بەیانیتان باش، من ڕێبین یارئەحمەدم، بە یارمەتی هاوکارانم بڕگە و بابەتەکانی بەرنامەی ئەمڕۆتان پێشکەش دەکەین. بۆ بڕگە و بابەتەکانی ئەمڕۆ چەند تەوەرێکی جیاواز هەیە کە لەگەڵ میوانەکانمان گفتوگۆی لەسەر دەکەین، هەروەها چەند بڕگەیەکی دیکەش هەیە و ڕاستەوخۆ پەیامنێرانیشمان وەردەگرین. تەوەرە سەرەکییەکانی بەرنامەی ئەمڕۆ کە لەگەڵ میوانەکانمان گفتوگۆی لەسەر دەکەین، ماوەی چەند ڕۆژێکە لە باشووری کوردستان و لە هەرێمی کوردستان وەرزی بارانبارین دەستی پێکردووە و کەش و هەوا هەنگاو بە هەنگاو بەرەو ساردبوون دەڕوات. خاوەن شۆفێرەکان چۆن ئۆتۆمبێلەکانیان ئامادە بکەن بۆ وەرزی زستان؟ تەوەری دووەمی بەرنامەکەشمان دوو بەش دەبێت، لە بەشی یەکەمدا هاوکارمان حەیدەر ئەحمەد لە ڕاستەوخۆ بەشێکی ڕاستەوخۆ لە کفریەوە لەگەڵمانە دەبێت، گفتوگۆ دەکات لەگەڵ پسپۆڕێکی بواری کشتوکاڵ چۆن بتوانرێت هەنگاو بۆ هەنگاو گەشە بە بواری کشتوکاڵ بدرێت بکرێتە سەرچاوەیەکی داهات کە تاوەکو ئێستا لە هەرێمی کوردستان نەتوانرا وەکو پێویست کشتوکاڵ بکرێتە سەرچاوەکی داهات لەگەڵ ئەوەی کە کەش و هەوایەکی گونجاو و زەویەکی بەپیت و جوتیاری بە ئەزموون و بە گەورەمان هەیە، بەڵام ئەم هەنگاوانە هەنگاوی سستن، شارەزاکان چەند پلانێکیان هەیە، چەند بەرنامەیەکیان هەیە بۆ ئەوەی ئەم بابەتە هەنگاو بە هەنگاو لە هەرێمی کوردستان لە پاڵ داهاتەکانی دیکەی نەوت و چەند داهاتێکی دیکە کشتوکاڵیش بێتە سەرچاوەیەکی داهاتی دیکەی گرنگ. لە کۆتا تەوەری بەرنامەکەشماندا ئەمڕۆ گفتوگۆ دەکەین لەسەر بابەتی ڤاکسین، ئەو ڤاکسینەی کە دۆزراوەتەوە لە جیهاندا، زیاتر ئەوەی کە قسەی لەسەر دەکرێت لە ئەم 90% کاریگەری هەبووە. چەند ڤاکسینێکی دیکەش هەیە کە پێشووتر و ئێستەش هەر کاری لەسەر دەکرێت. ئەم ڤاکسینانە ئەوەی کە زۆر قسەی لەسەر کراوە لە ڕابردوودا ڤاکسینەکان هەن، بەڵام کەی بە فعلی ئەمانە دەگەنە دەستی هەموو هاوڵاتیەک؟ ئایا ئەم ڤاکسینانەی کە باس دەکرێت کاریگەریەکەیان هێندە گەورەیە کە چونکە پێشتر ڕاگەیەنرا بە لایەنی کەمەوە 2 ساڵی دەوێت، ئێستا نزیکەی ساڵێک دەبێت، ئایا لە ڕووە زانستیەکەوە ئەم ڤاکسینانە کاریگەریان هێندە گەورەیە؟ بە تایبەتی ئەم ڤاکسینەی کۆتا دەڵێن کاریگەریەکەی 90% دەبێت، خۆی پێشووتر FDA خۆراکی ئەمریکی ڕایانگەیاند گوتیان ئەگەر هەر ڤاکسینێک 50% کاریگەری هەبێت ئێمە okay پێدەدەین. ئێستا ڤاکسینە 90% یشی هەیە، چاوەڕێ دەکرێت لە هەفتەی داهاتووەوە بە فەرمی مۆڵەتی پێ بدرێت و لە ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا و دواتر ئەگەر WHO یش دەڵێ هەنگاوی ئیجابی نراوە لەو ڤاکسینەدا، WHO ش بە هەمان شێوە گەر تێستەکانی تێپەڕێنێت کەی ئەم ڤاکسینە دەگاتە دەستی هەموو هاوڵاتیەک؟ وەزارەتی تەندروستی حکومەتی هەرێمی کوردستان و وەزارەتی تەندروستی عێراقی دەبێت چی بکەن؟ چونکە دەگوترێت لە زۆربەی وڵاتانی جیهانەوە هەر لە ئێستاوە گرەنتی ئەوەیان کردووە یاخود پارەیان داناوە بۆ ئەوەی کە ئەو ڤاکسینە بکڕن. ئەی حکومەتی هەرێمی کوردستان و حکومەتی عێراقی چیان کردووە بۆی ڤاکسینە بگاتە دەستی هاوڵاتیانی عێراقی و هاوڵاتیانی هەرێمی کوردستان؟ ئەمە تەوەرە سەرەکیەکانی بەرنامەی ئەمڕۆمان دەبێت. لەگەڵ نزیکبوونەوەی وەرزی زستان و دەستپێکردنی کەشوهەوای بارانبارین کە ئێستا لە شاری سلێمانی چەند ڕۆژێکە لەسەر یەک باران دەبارێت، دەبێت ئۆتۆمبێلەکانیشمان ئامادە بکەین، هەندێک گۆڕانکاری میکانیکی و کارەبایی هەیە دەبێت ئاگامان لێی بێت. هەندێک. بابەتی دیکەش هەیە لە کاتی شۆفێریدا شۆفێرەکان بۆ خۆیان دەبێ بە ئاگا بن، چونکە ئەم وەرزە وەرزێکی جیاوازە لەوەی کە باران دەبارێت، لەوەی کە بەفر دەبارێت، هەندێک جار خلیسکان ڕوودەدات، هەندێک جار دەبێتە بۆی بەستنی ڕێگاکان، ئەم بابەتانە شۆفێر دەبێ چۆن خۆی بۆ ئامادە بکات چ لە ڕووی میکانیکی و کارەبایی ئۆتۆمبێلەکەی، چ لەوەی شۆفێرەکە حەزەرێکی زیاتر بە ئاگایی زیاترەوە شۆفێریەکەی بکات. بۆ گفتوگۆکردن لەسەر ئەم بابەتە میوانداری بەڕێز کاک خالید محەممەدمان کردووە کە شارەزایە لە بواری هاتوچۆ. کاک خالید ڕۆژ باش. ڕۆژ باش، ئەم کاتەتان زۆر باش. سپاس. خۆش بێ، خۆش سپاس. ئەو پێویستیانە چین کە دەبێت تۆمبێلەکەمان ئێستا بۆ ئامادە بکەین چ لە ڕووی میکانیکی چ لە ڕووی کارەبایی بێت بۆ ئەم وەرزە؟ سەرەتا دەستخۆشی بەرنامەکەتان لێ ئەکەم. لە ڕاستییا کاتێک ئێمە باس لە ئامادەکردنی ئوتومبێلەکەین تەنها پەیوەست نییە بە یەک وەرزەوە، بەڵکو ئەبێ لە هەر چوار وەرزی ساڵە سارەکە و بە شێوەیەکی ڕێک و پێک و تۆکمە ئامادە کرابێت. بەڵام ئەوەی کە لە کەشی بارانباری نادروست دەبێت دوو هۆکاری زیاترە لە وەرزەکانی تر. ئەویش ئەوەیە یەکەم توانای بینینی شوفێر کەم ئەبێت، ئەمیش وا ئەکا پەرچەکرداری درێژ بێتەوە بۆ حاڵەتە نەخوازراوەکان. دووەم هێزی لێخشاندنی ئوتومبێلەکە و لەسەر شەقام و. زەویە تەڕەکانە لاوازە بێت. واتە ئەم دوو هۆکارە واکە کە ئێمە زیاتر و زیاتر لە وەرزەکانی بارانبارین و سەرما و سۆڵەیە هەوڵبەین ئوتومبێلەکانمان باشتر و چاکتر بێت و زۆر هەنگاویش هەیە کە شوفێر پێویستە لەم وەرزەیە بە ئەنجامی بگەیەنێت. چین ئەو هەنگاوانە؟ ئەو هەنگاوانە یەکێک لەوانە ئەوەیە کە تۆ پێش هەموو شتێک بۆی ڕوئیای بینینت باش بێت پێویستە گرنگی بەی بە فڵچەکانت و ئاوی دەبەی ناو فڵچەکانت ئاوی دەبەکەی ئەمە دائیمە نەبێ بە شێوەیەکی باش بێ چونکە تۆ لە وەرزی هاوینا فڵچانە زۆر بەکارت نەهێناوە چونکە لە هەموو وەرزەکانە پێویستە بەڵام ئەم بەکار نەهێنانەوە ئەکا درێژ بێتەوە بۆ وەرزی سەرما و سۆڵە و دائیمەن فڵچەی ئوتومبێل ئەبێ چەند مەرجێکی توند و تۆڵی تیابێ یەکێک لەوانە ئەبێ فڵچەکە و بە شێوەیەکی ڕێک و پێک و تۆکمە بێت دوو ئەو مەسحەی کە ئاوەکەی بەر سەر جامەکە ڕایات ستۆک نەبووبێت و و لێشی نەخورابێت کە ئەمە بوو لە دوای خۆی گەردی ئاو ئاو بەجێهێڵێ ئەمە واکە ئاسی بینینت باش نەبێت بۆیە یەکێک لەوە کە زۆر زۆر گرینگە ئەوەیە کە فڵچە و ئاوی فڵچەکانت ڕێک و پێک و مەزبوط بێ و گرنگی بەی بە تایەکانی ئوتومبێلەکە و و لەگەڵ چەند حاڵەتێکی میکانیکی تریشە. تایەکان هینێکی دیاری کراو هەیە بۆ نمونە بڵێن ئەوەنە میلیم بێت ئەبێ قوڵی تایەکان ئەو نەخشەی کە لەسەریەتی؟ بەڵێ شتێک هەیە لە تایە پێوانەیەکە پێی وترێ پڕۆڤیل ئەم پڕۆڤیلە یەکەی پێوانەی قوڵی نەخشی تایە کە لە هەموو تایەکە هەیە کە دروست دەکرێت مەرجێکە بۆ دروستکردنی تایە ئەویش دەبێ شوفێر شارەزا بێت لەسەر ئەو قوڵیە کە بۆ ئوتومبێلی تایبەت پێویستە یەک و لە دەیا شەش ملیم کەمتر نەبێت و بۆ ئوتومبێلی بارهەڵگر و ئەو جۆرانەی تریش سێ ملیم کەمتر نەبێت کە لەمە کەمتر بوو واتا و تایە کەڵکی ڕێکردنی بەسەر شەقامەوە نامێنێت. یانی هەر کەسێک هاوڵاتیەک بۆ خۆی ئەتوانێ ئەو پشکنینە بکات لە بەڵێ بەڵێ زۆر زۆر ئاساییە بەڵێ. هەر بۆ بابەتی بینین کاک خالید لایتەکان ئەبێ بە هەمان شێوە ئانش پشکنینی بۆ بکرێت ئێستا لە هەرێمی کوردستان پشکنینی ساڵانە هەیە بۆ ئۆتۆمبیلەکان ئەمە بێ اعتمادمان لەسەر ئەوە بێ یا خۆشمان پشکنین بکەین؟ حتمما ئەبێ خۆشمان پشکنین بکەین چونکە ئەشێ تۆ ڕۆژانە ئەم لایتانەی تۆ زەربەیەکیان بەرکەوێ یاخود ببێتە هۆی جوڵانی لایتەکانت لە حاڵەتێک لە حاڵەتەکانە ئەمەش واکە دایمە شوفێر بە ئاگا بێ یعنی شارەزایی هەبێ لەو پارچە و پێگاتانەی کە لە ئوتومبێلەکە هەیە شارەزاییەکی سەتایی ناڵین شارەزایەکی وای زۆریشی پێویستە و لایتەکانیش ئێمە چەند جۆرێک لایتمان هەیە لە بەشی پێشەوەی ئوتومبێلیشا و لە بەشی دواوەی ئوتومبێلیشا لە ڕاستی ئەم لایتانە گرنگی تایبەتیان هەیە لە هەموو وەرزەکانە و بە تایبەتی لە وەرزی زستانە چونکە وتمان ڕویای بینین دائەبەزێ بۆیە لە بەشی پێشەوە تۆ لایتی بەرزت هەیە لایتی نزمت هەیە گڵۆپی تەمت هەیە کە زۆر زۆر گرینگە شوفێر شارەزایی بەرامبەر بە ئەمە هەبێت ئەو لایتانەی کە ئەکەوێتە ژێر داعمی ئوتومبێلەکەتەوە ئێمە لە زمانی بازاڕیا پێیان ئەڵێن بلاجکتۆرەکان کە شوفێر بە ئاگایانە لە هەموو وەرزەکانە بەکاری یەنێت لەگەڵ داگیرسانی لایتەکانی ترا بەکاری یەنێت بەڵام لە ڕاستی ئەم لایتانە لایتی تەمن بۆ کاتێ بەکارێندرێ کە ئاستی بینینت بێتە خوار 200 مەتر بۆ بەردەمی خۆت. ئینجا ئەو لایتانە کە پێ وترێ گڵۆپی تەم ئەوانە بەکارە برێت. antifreeze مان پێویستە؟ هەموو ئۆتۆمبێلێک antifreeze ی پێویستە یان ئۆتۆمبێلە نوێیانە پێویستیان پێی نییە؟ لە ڕاستیا هەموو ئۆتۆمبێلێک پێویستی بە antifreeze ەیە. ئەم antifreeze ە چەند دەورێک گەبینە چەند ڕۆڵێکی گرینگ گەبینە لە مەکینەی ئوتومبێلە، یەکێک لەوانە ناهێڵێت ناو مەکینەکە و ژەنکە، چونکە مادەیەکی پێکهاتەیەکی چەوری تیایە کە گرنگە بۆ ئوتومبێلەکە بۆی هەستیاری پێوانی پلەی گەرمای ئوتومبێلەکەمان لەدەست نەین و وەکو خۆی بخوێنێتەوە، پێویستە بە بەردەوامی هەموو ئوتومبێلێک ئاوی تایبەت بە خۆی هەیە کە ئەم ئاوەش لەگەڵیا چی تیایە، مادەیەکی تیایە پێی وترێ antifreezer کە دژە بەستنە و بە تایبەتی لە وەرزی سەرما سۆڵ و زستانیشە گرنگیەکەی زیاتر ئەبێت. لە ئاوی ڕایتەرەکە هەیە یان ئەبێ بە تایبەت بیکڕی ئەوە؟ هەموو ئوتومبێلێک کە لە شەریکە دەرەچێ و پێکهاتەی ئەو ئاو antifreezer ەی تیا antifreeze ی تیایە. یانی پێویست ناکا ئێستا تۆ خۆت بیکڕی و بیکەیتە ناو ئوتومبێلەکەتەوە؟ ئەگەر تیای نەمابێ بەڵێ ئەبێ خۆت بیکڕی بە تایبەت و بەکاری بێنیت وە یەکێک لەو حاڵەتانەش کە زۆر زۆر خەلەلە بۆ ئوتومبێلەکە ئەوەیە کە. ئاوی ئاسایی تێکەیت، ئاوی بلوعەی ماڵانی تێکەیت، چونکە ئەم ئاوە کلۆری تیایە و لە کاتی گەرم بوونی مەکینەکە ئەم کلۆرە ئەنیشێ بە سەر دیواری سلندەر و مەکینەی ئوتومبێلەکەتەوە واکە هەستیاری بۆ پلەی گەرمی لاواز بێت. ئەمە بۆ دەبەکەت ئاساییە بەڵام بۆ مەبەست بۆ هەمووی ڕایتەرەکەی بۆ هەمووی زەرەر دەبەخشێت چونکە یەکێک لەوانە دەمی مەمیلەکانی ئاوی فڵچەکانە دەگرێت چونکە ئەم یانی بۆ دەبەکەش دەبێ ئاوی ئاسایی نەکەیتە ناویەوە؟ نەخێر نەخێر. ئەبێ ئاوی تایبەتی بۆ بکڕی؟ بەڵێ ئاوی تایبەتی خۆی هەیە کە ماڵین و پاکردنەوەشی ئاسانترە کاتی جامەکە. باش بابەتێک هەیە زۆر باوە لای خۆمان کاک خالید ئۆتۆمبێل گەرمکردن لە وەرزی زستاندا ئەمە دروستە زانستیە؟ وەڵایی کاک ڕێبین ئەم مۆزوعە مقۆمقۆیەکی زۆری لەسەرە و ئێستا زۆربەی بەکارهێنەرانی ئوتومبێل بە تایبەتی شوفێرەکان لەسەر ئەمە هەریەکە و ڕاوبۆچوونێکی هەیە بەڵام ئەکرێ ئێمە بگەڕێینەوە بۆ ڕاوبۆچوونە زانستی و ئەکادیمیەکان کە ئایا بزانین ئەمە باشە یا خراپە لە ڕاستیە ئێمە بێ ئەگەر وا بکەین بگەڕێنەوە بۆ حاڵەتە واتە بێ بگەڕێنەوە بۆ پێش ساڵی نەوەتەکان و دوای ساڵی نەوەتەکان ئەگەر هاتو سارەکە و بە سیستەمی کابرێتەر کار بکات واتە سیستەمێکی کۆنە پێش ساڵی نەوەتەکانە ئەگەر بەم شێوازە بوو بەڵێ تۆ پێویستە دەسانیەک نیو دەقەیەک مەشینەی ئوتومبێلەکە و گەرم کەی بۆچی بۆی هەموو دەورانکردنی ئاوەکە و دەورانکردنی ڕۆنی بزوێنەرەکەت بە شێوەیەکی متەکامل بێ بەڵام لە دوای ساڵی نەوەتەوە ئەگەر سیارەکە و بەخاق بوو سیستەمێکی تری تێکەڵاوکردنی بەنزین و هەوایە، ئەوە پێویست بە گەرمکردن ناکات. و لە هەمووشی گرنگتر ئەوەیە کە ئێمە تاکو ئێستا وەکو بەکاربەرێکی ئوتومبێل یاخود وەکو شوفێرێک کە تۆ ئوتومبێلێک لێ لێ ئەخوڕیت لەگەڵ هەموو ئوتومبێلێکا کەتەلۆکێک هەیە کە پێناسەی هەمووی پارچە و پێکهاتەکانی ئوتومبێلەکە دەکا بە ئەوەشەوە کە تۆ ئایا ئوتومبێلەکە و گەرم کەی یاخود گەرمی نەکەی. ئەگەر هەر پلەکەیش زۆر زۆر سارد بێ یانی ڕۆژێک بەستبێتی بەفر باری بێ هەر پێویست بە گەرم کردن ناکات؟ وەکو وتمان ئەگەر سیستەمەکە بە خاک بوو نەخێر پێویست بە گەرم کردن ناکا چونکە ئەگەر ئەو سەیارەیە تۆ سلفت لێیا و ئیشی کرد یانی ئامادەیە بۆ ڕۆشتن. هەموو کەتەلۆکی ئوتومبێلەکان بخوێنیتەوە ئەو ئیرشادە گرنگە بە تۆ ئەڵێن کە ئەڵێ ئەم سارەیە پێویست ناکە کە تۆ کات و وزە سەرف بکەی لە گەرم کردنی بزوێنەرەکەت. بەزان بۆ ژینگەش هەر خراپە کە بەڵێ تەبان تۆ بۆ ژینگە هەر خراپە چونکە ئەگەر ئوتومبێل لە شوێنێک کە ئیش بکات و لە جوڵەیان نەبێت ڕێژەی ئەو دووەم ئۆکسیدی کاربۆنەی کە ئەیکاتە هەواوە زیاترە. لەوەی کە کاتێک کە ئەڕوات بەڵێ چونکە بە پێی یاساکان ئەڵێ ڕێژەی دووەم ئەو دووکەڵەی کە ئەکرێتە هەواوە ئەگەر سارەکە وەستا بێت سێ مەتر دووجا ژینگە پیس ئەکات لە دوو دەقەیە ئەگەر بە ڕۆیشتنەوە بێ یەک مەتر دووجا ژینگە پیس ئەکات. ئەمە وازانم لە هەندێک وڵاتانی جیهانیش لە ترافیکەکان ئەوەی کە کاتی پێوەیە ئەزانی کە کاتەکە ماوێتی ئۆتۆمبیلەکە بێ بکوژێنیتەوە تا ئەوەنەی کە کاتت نزیکە بێتەوە لەوەی کە ترافیکە کە گڵۆپەکەی سەوز ببێ ئەی شۆفێرەکان چۆن خۆیان ئامادە بکەن کاک خالید؟ لە ڕاستیا کاتێک کە ئێمە باس لە ئوتومبێلەکەین ئێمە دایمەن ئەبێ بگەڕێینەوە بۆ سەر سێ هۆکار کە ئەبێتە هۆی ڕوودانی هاتوچۆ یاخود دەبێتە هۆی باشترکردن و تەحسینکردنی لێخوڕینەکەی تۆ چونکە کاتێک کە تۆ ئوتومبێل لێخوڕیت مەحکومی بە سێ هۆکار یەکەم هۆکارە مرۆیەکانمان هەیە لە ئوتومبێلە دووەم هۆکارە میکانیکیەکان هەیە سێیەم هۆکارە فیزیکیەکان هەیە ئەم هۆکارانە بە شێوەیەکی ڕاستەوانە کار لەسەر یەکترەکەن، هەریەکە بەندە لەسەر ئەوی تریان. بۆیە ئەگەر هاتوو لەم سێ هۆکارەیا یەکێکیان خەلەلی تیابوو، بێگومان ئەبێتە هۆی کارەسات و ڕووداوی هاتوچۆ. وە شوفێریش کە ئەڵێین هۆکاری مرۆیی، مەبەستمان لە شوفێرە یاخود سەرنشینە یاخود پیادەیە. ئەمانەش بە هەمان شێواز دەورێک و ڕۆڵێکی گاریگەریان هەیە لەسەر ڕووداوەکانی هاتوچۆ و پێویستە شوفێریش بە بەردەوامی خۆی ئامادە کردبێت لە هەموو کات و زروفێکا لە هەموو وەرزێکا بەڵام لە وەرزی زستانە کە وتمان ئێمە دوو هۆکاری ترمان بۆ زیاد دەبێت ئەویش ئەوەیە کە توانای ئاستی بینین کەمە بێت و هێزی لێخشاندنی ئوتومبێلەکە و کە پەیوەستە بە سەر شەقام و جادە و ڕێگەوبانەکان لاواز ئەبێ ئەمە وا ئەکات پەرچەکرداری شوفێر درێژ کاتەوە و شوفێریش دائیمەن لەم لە دۆخێکی ئاساییە کە بەکارهێنانی مۆبایل قەدەغەیە بەڵام لە دۆخی باران و تەم و بەفر و ئەم جۆرە شتانەی ترا بەکارهێنانی دوو جارە بێتە مایەی مەترسی چونکە پەرچەکرداری شوفێر درێژ ئەکاتەوە کە پەرچەکرداریش حەتمەن درێژ بۆوە. هاوسەنگی لێخوڕینت، بڕیاردانت ناکامڵ دەرەچێت. هەندێک بار هەیە بۆ نمونە کاتێکە تەم و غوبار بێت باست کرد کاتێکە بەفر بارین بێ ئەوە دەبێ زیاتر ئاگای لە خۆی بێ. هەندێک جار هەندێک کەس هەیە دەڵێن ئەگەر بۆ نمونە ڕێگایەک بووی لە دەرەوەی شار ئەگەر سەرەتای بارانباری بوو زەویەکە دەسی پێکرد ئەوە هەندێک چاوەڕێ بکە تا بە تەواوی زەویەکە تەڕە بێ ئینجا دەست کەرەوە بە شۆفێری کردن ئەگەر پەلەت نەبوو. ئەمە دروستە ئەم بابەتە؟ چونکە ئەڵێ خلیسکان زۆرتر ئەبێ لە سەرەتای ئەمە لە ڕووی یاسایەوە زۆر دروست نییە چونکە تۆ دواجار ئەبێ ڕێ بکەیت ئیتر ئەو حاڵەتی کە بەڕێزیشت باسیەکەی سەرەتای بارانبارین چونکە پێش ئەوە باران نەبووە هەچی تۆز و غوباری تای ئوتومبیلەکانە بەسەر شەقامەکەەوە مێنێتەوە ئەم لەوانەیە لەم شوێنێک ڕۆڵێ کاتێک کە ئەبارێت ئەمانە بەڵێ خلیسکی زیاتر ئەبێت چونکە لە ئەنجامی بەریەکەوتنی تای ئوتومبیل لەگەڵ شەقامە داخورانی تایەکە دروست ئەبێ ئەم داخورانە وردە لاسیکە ئەکەوێتە سەر شەقامەکە باران نەباریوە مەڵاس بۆ بە شەقامەکەەوە کێشینی کە بارانە بارێ ئەمانە ئەو پتەوی خۆیان لە دەزێن و ئاکات ببێتە مادەیەکی خلیسک لە ژێر تای ئوتومبیلەکەدا. یانی ئەگەر نەشتوانی بۆستیت خێراکەشت هێواش بکەیتەوە باشترە. بەڵێ دائیمەن ئێمە یاسایەکمانە هەیە ئەڵێ ئەبێ خێرایەکەت هاوسەنگ کەیت لەگەڵ توانای لێخوڕین و ئاستی بینینتە. بەڵێ کاتێک کە خلیسکان ڕوویدا هەندێک ڕێنمایی بەی بە کەسێک چی بکات لەو حاڵەتەیە؟ دائیمەن بۆ پێشهاتی ڕووداوی هاتوچۆ دائیمەن مرۆڤ ئەکەوێتە بارێکی دەروونیەوە تۆ ناتوانانی پێشبوونی باری دەروونی کەسەکە بکەیت کە ئایا لەو کاتایە پێویستە چی بکە چونکە دواجار کە ئێمە ئەڵێین کۆنتڕۆڵی لە دەزاوە واتە باری دەروونی تێک چوە لەو کاتەیە بۆیە مرۆڤ کۆمەڵێک کرداری هەمەجیەکە لەو کاتەیە ئیتر لەو کاتەیە چۆن چی ئەکات ئەوە دۆخەکە بڕیار لەسەر ئەوایە. مەبەستم ئەوەیە بابەتێکی زانستی نییە لەوەی کە من هەندێک شتم خوێندەوە لەسەری کە چۆن پێ لەسەر ستۆپەکە دابنێی چۆن بەنزین بەکاربێنی چی بکەی ئەمانە. یەکێک لەوانە بۆ نمونە لە حاڵەتی خلیسکانە ئەوەیە کە تۆ نابێ ئیستۆپێکی بەردەوام بکەیت ئەبێ هەوڵ بی دابەزیتەوە بۆ گێڕە قورسانە و بە هیچ شێوەیەک برێک ئەوانە بەکار ناهێنیت بۆەوەی هێزی خلیسکانەکە ئەوەنە کاریگەری لەسەر نەبێ. لە ڕووی میکانیکیەوە ئەگەر شوێنێک بۆ نمونە وەکو ئەم بەیانیە لە هەندێک شوێن لافاو دروست بوویە ئەن ئاو وەستاوەتەوە ئەبێ شۆفێر خۆی بە دوور بگرێت لەو شوێنانە؟ زۆر ڕاستە بەڵێ یەکێک لەو هۆکارانەی کە ئەبێتە هۆی پێشهاتی ڕووداوی هاتوچۆ ئەویش ئەوەیە کە بوونی چەم و گۆما و ئەو توێژاڵەیە کە بەسەر ڕووی شەقامەکانەوە هەیە لە ئاو، ئەم توێژاڵەش دائیمەن ئەبێتە مادەیەکی خلیسکەر کە وتمان هێزی لێخشاندنی ئوتومبێلەکە لاواز ئەبێت، چونکە دواجار پەیوەستبوونی تۆ بە شەقامەکەوە پەیوەستە بە هیزێکی فیزیکیەوە کە پێی وترێ لێکخشاندن، ئەم لێکخشاندنە لاواز ئەبێ و شوفێر دائیمەن ئەبێ خۆی لابا لەو چەم و گۆماوانە، چونکە تۆ پێشبینی ئەوە ناکەی ئایا ئەو ئاوەی کە لەسەر شەقامەکە هەیە کێ ناڵێ چاڵێکی گەورەیە پڕ بۆتەوە لە ئاو. تۆ بە توێژاڵێکی تەنکی بینی لەسەر ڕووی شەقامەکە. بێگومان تۆ بێ ئەگەر واش نەبێ ئەبێ تۆ هەوڵ بەی خۆت لەو حاڵەتانە لابەی. یانی ئێستا زۆرێک لە شوفێرەکانی ئێمە ئەو عادەتەیان گرتووە کاتێک کە چەم و گۆماوێک ئەبینن خێرایی ئوتومبێلەکانیان بەرز ئەکەنەوە بۆی بەناو ئاوەکە تێپەڕن و ئاوەکە ببڕن. ئەمە وەکو عادەتێکی لێ هاتووە لەناو شوفێرانی کۆمەڵگای کوردیە، بەڵام لە ڕاستیا ئەمە هەڵەیە لە ڕووی زانستیەوە، چونکە ئەبێت تۆ بەو پەڕی ئاگایی و وریایەوە لێ بخوڕی، پێشبینیت هەبێ بۆ بەردەمی خۆت. بەزام هەندێک بابەتی دیکەش هەیە کە کاریگەری هەیە لەسەر میکانیکی ئۆتۆمبێلەکە، بۆ نمونە بانسەکان و ئەمانە وردە وردە خراپتر ئەبن ئەڵێن ئەگەر بەناو ئاوا بڕۆی. بە دڵنیایەوە ئێمە هەموو شتێک وتمان پەیوەستە، وتمان لە وەرزی زستانە دوو هۆکار هەیە. دوو هۆکار هەیە، یەکەم ئاستی بینین دابەزێ، دووەم هێزی لێخشاندن کەمە بێتەوە. دواجار کە تۆ تای ئوتومبیلەکە و تەڕ بوو، یعنی بانسی ئوتومبیلەکە و تەڕ بوو. کە بانسی ئوتومبیلەکە و تەڕ بوو، یعنی مادەیەکی خلیسک هەیە لە بینی بانسەکەت و سینی یاخود دیسکی ئوتومبیلەکەتە. ئەمەش وا ئەکات توانای ئیستۆپ گرتنەکە و دابەزێ. ئەگەر ABS یش بێ هەر ئەو گرفتەت بۆ دروست دەبێ کە ناتوانی ڕاستەوخۆ بەڵێ بەڵێ لە سەرەتادا ئەو گرفتەت بۆ دروست دەبێ بۆیە دائیمەن شەریکاتەکانی ئوتومبێل شارەزایانی بواری دروستکردنی ئوتومبێل دائیمەن ئەو ئامۆژگاریە دەکەن ئەڵێ ئەگەر تۆ لە چەم و گۆماوێکدا پێش ئەوەی دەستکەیتەوە بە ڕۆیشتن چەند جارێک ئیستۆپی لەسەر بکە. بۆی ئەو ئاوەی کە لە بەینی بانسەکانت و دیسکەکەتا هەیە نەمێنێت. باش. لە هەندێک لە وەرزی هاویندا بۆ نمونە زۆر باسی بەنزین و feed pump و ئەم بابەتانە ئەکەین، دەڵێن با بەنزینی ناو تەنکیەکەت لە نیوە دانەبەزێت لە وەرزی هاویندا، بۆ زستانیش بە هەمان جۆرە؟ لە هەموو کاتێکا گرینگە، چونکە دواجار fuel pump ی ئوتومبێل ئەگەر کارەبایی بێت لە ناو تەنکی بەنزینەکەتایە، ئەگەر میکانیکی بێت لەسەر مەکینەی ئوتومبێلەکەو بەسراوە، کە لە ناو تەنکی بەنزینا بوو ئەو بەنزینە ئەبێتە هۆی سارکردنەوەی fuel pump ەکە و ئەبێتە هۆی سارکردنەوەی fuel pump ەکە و بەڵام شەریکاتی دروستکردنی ئوتومبێل ئەم fuel pump انە ئۆتۆماتیکی خەزانێکی بۆ دروست دەکەن لە خودی fuel pump ەکەیە کەوا ئەکات ئاستی بەنزین دانەبەزێ لەو حەدە. یانی لە وەرزی زستانیشا هەوڵ بەی لە نیوە نەیەتە خوارەوە باشترە وانیە؟ ئاساییە گەر وەرزی هاوین بێ. بەڵێ ئاساییە گەر بێتە خوارەوە بەڵام کاتێک کە ئەگاتە حاڵەتی لێبڕان وەکو وتمان ئەمە ئەبێتە هۆی گەرم بوونی fuel pump ەکە و fuel pump بۆ ئەسووتێ چونکە ئەم fuel pump ە گەرم ئەبێ یا بە short ێکە یاخود بە هەچ هۆکارێکە یاخود بە پیسی بەنزینەکەیە کە دەمی بە شارەی fuel pump ەکە ئەگرێ ئەبێتە هۆی fuel pump ەکە بە باشی کار نەکا نەسوڕێتەوە دواجار دوای مودەتێکی درێژ ئەمە کاریگەریەکی سلبی لەسەری بەجێڵێ و ئەسوتێت. کاک خالید یەکێک لە بابەتەکان کە ئەبێتە هۆی ڕوودانی هاتوچۆ نێوانی ئۆتۆمبێلەکانە. بەڵێ. بە زانستی یەکلا کراوە کەوت کە ئەبێ نێوانی ئۆتۆمبێلەکان چەند بێ. بەڵێ. بەڵام ئەوەی لە هەندێک لە وڵاتانی جیهانیش ئەم بابەتە هەر پەیڕەو ئەکرێت ئەگەر زۆر زۆر قەرەباڵخیش بێ شەقامەکە ئیزدیحامێکی گەورەش دروست ببێ نێوان شەقامە نێوان ئۆتۆمبێلەکان ڕەچاو ئەکرێت سەر دوێنێ شەو حادیسەیەک ڕووی یانزە ئۆتۆمبێل بەیەکیانە یانی ئەگەر نێوان ئۆتۆمبێلەکان ڕەچاو بکرێت ئەم حادیسەیە لەوانەیە هونە گەورەتر نەبێت. بۆ هەوڵتان نەیاوە لەگەڵ بەڕێوەبەرایەتی هاتوچۆ ئەم بابەتە بسەپێنن بەسەر شۆفێراندا یانی لە شەقامەکان کاتێک کە بۆ نمونە مرورێکی لێیە یان مەفرەزەیەکی هاتوچۆ بێ ئەگەر نێوان دوو ئۆتۆمبێل ئەو یان نێوانە یاساییە نەبێت غەرامەی ئۆتۆمبێلەکە بکرێت. لە ڕاستیا بوونی ئەو حاڵەتە وەکو بیکەی بە یاسایەکی غرامات بۆی نێوانی ئۆتۆمبێلەکانە بێ ئەمە پەیوەستە بە خودی شوفێرەکەوە یعنی تۆزێ سەلماندنی ئەمە قورسە چونکە پێویستی بە کۆمەڵێک ڕێسا و یاسا هەیە کاتێک کە ئێمە ئەڵێین دووری گونجاو واتا مەسافەی ئەمان بینی خۆت و ئوتومبێلی پێش خۆت ئەبێ ئەوی دوای خۆشت بە هەمان شێوە بیپارێزێ بەڵێ چەند مەتر بێ؟ بە مەتر تۆ ناتوانانی قیاسی کەی چونکە تۆ دواجار خەمڵاندنەکانت لەوە چێ دروست نەبێ بۆ بینی خۆت و پێش خۆت بۆیە دائیمەن ئێمە سیستەمی چرکەمان هەیە لە پێوانەکردنی دووری نێوان خۆت و ئوتومبێلەکە تا بێ بە سیستەمی چرکە بپێویت کە ئەمیش ڕێساویاسایەکی تایبەت بە خۆی هەیە و تۆ بۆ نمونە زۆر کە خەڵگەیە بە مەتر پێوانەیەەکە بەڵام بە مەتر قیاسێکی دروست نایە بە تۆ چکە تۆ ناتوانانی بیخەمڵێنی ئایا دووری من و ئەو ئۆتومبیلی پێش خۆم سێ مەترە یا چوار مەترە لەوە چێ سێ مەتر بێت تۆ بە چوار مەتر پێوانەی بکەیت وای دابنیت ئەمە هەڵەیە بۆیە بێ بە سیستەمی چرکە بێ و هەمیشە سیستەمی چرکەش بۆ ناو شارەکان دوو چرکەیە لە حاڵەت و باری ئاساییە لە دەرەوەی شارەکانیش سێ چرکەیە خۆ ئەگەر دۆخەکە خراپ بێ بۆ نمونە باران باری بەفر باری تۆ ئەتوانی ژمارەی ئەم چرکانە زیاد کەیت بۆی مەسافەی ئەمانەکە نێوان ئۆتومبێلی خۆت و پێش خۆت گونجاو کەیت. ئەمە بۆ نەچەسپێنراوە یانی لەگەڵ بەڕێوەبەرایەتی هاتوچۆ ئەمەتان ئەمە بابەتێکی نەزەریە زیاتر کە تۆ ئەبێ فێری شوفێرەکانی بکەیت کە ئەمە لە خودی خۆیانە بچەسپێنن بەس یانی نەک یاسایەک بێ بۆ نمونە تۆ یاسایەکی غرامادەیە جامی سارەکە و شکابێ ئەمە مخالفەیەکە نابێ درزی تیابێ و شەپۆلی تیابێ ئەم جۆرەشتان ئەمە مەشهودە ئەیبینیت بەڵام مەسافەی ئەمان شتێکە پەیوەستە بە خود و لایەن و جێبەجێکاری یەکەم تەنها شوفێرە. مەبەستم ئەوەیە بۆ یانی ئەم بابەتە ڕەچاو ناکرێ ئێستا لە سیستەمی هاتوچۆی خۆمانا لە هەرێمی کوردستان سیستەمەکمان هەیە تا ڕادەیەک باشترە لە هەندێک ناوچەی باشوور و ناوەڕاستی عێراق. بۆ ئەم سیستەمە جیهانیەی کە هەیە بابەتێکە کە زۆر مەترسی دوورەخاتەوە، زۆر ڕووداوی هاتوچۆ دوورەخاتەوە، بۆ هەوڵتان نایەوە وەکو کەسانی شارەزا لە بواری هاتوچۆ لەگەڵ بەڕێوەبەرایەتی هاتوچۆ دانیشن و بکرێت بە یاسایەک و پەیڕەو بکرێت؟ بەڵێ کراوە بە یاسا. هەموو شتێک من نەمبینیوە کەسێک غەرامە بکرێت لەسەر ئەوەی ئاخر چونکە بۆ نمونە نێوان ئۆتۆمبێلەکانت کەمە. چونکە تۆ ناتوانیت ئەم پێوانەیە قیاس کەی. تۆ ئەڵێی شوفێرێ لە کاتی ڕۆیشتنا چ یاسایەکی لەگەڵ باشە بە کاک خالید، بەڵام ئێمە بە شێوازێک لە شوێنێکا بۆ نمونە لە 60 مەتریەکەی سلێمانی ئیزدیحامە دروستە بێ بە تایبەتی لە بەیانیان. یانی بەڕێوەبەرایەتی هاتوچۆ خۆی بینێ مرورەکە خۆی بێنێ ئۆتۆمبێل نووساوە بە ئۆتۆمبێلەوە ناتوانن ئەمە ئەم سیستەمە ڕێکن بڵێن. بۆ نمونە بەیانیەک دوو بەیانی بەڵێ بەڵێ لەو حاڵەتایە کە بەڵام لە هەمووی گرنگتر کاک ڕێبین تۆ بێ ئەمە بە شێوەی پرۆسەی فێرکردن بیچەسپێنی لە دەروون و لایەنی جێبەجێکار کەش بەڵێ هەیە بەڵێ شۆفێریم وەرگرتووە ئەم وانەیەم پێ وتراوە لە کاتی وەرگرتنی مۆڵەتەکەما بە فەرمی هەر پێم وتراوە تۆ کاتێک کە تێستی عەمەلیەکەم کردووە بەڵام دواتر پەیڕەو ناکرێت لە ناو شەقامەکانە تەنانەت لە ترافیکەکانە ئێستا بۆ بە حاڵەتێک یعنی یەکێک لە گرفتەکانیش ئەوەیە کە پرتەقاڵیە بێ وای زانێ شۆفێری خۆیان بێ پێی پیا بنی ئەبێ بڕۆی کەچی سێرەگە ڕووداوی هاتووچۆ دروستە بێت. زۆر ڕاستە بەڵێ. ئەم بابەتانتان ئەم بابەتانە هەمووی لە نووسینگەکانی فێرکردنی شوفێری بە ئەوترێت بەڵام دوای پەیڕەو ناکرێت لەسەر ئەوە پەیڕەوکردنەکە پەیوەستە بە لایەنی جێبەجێکاری ئوتومبێلەکەەوە کە خودی شوفێرەکەیە کە پێویستە لە ناخ و دەروونی خۆیان جێبەجێ بکات چونکە ئەمە شتێکە پەیوەستە بە سەلامەتی خودی خۆیەوە پاشان خەڵکان و ئوتومبێلەکانی کاتم نەماوە لە دواشدا شتێکت هەبێ و بە تایبەتی ئەوەی ترافیکەکان کە ئێستا لای خۆمان بۆ بە باو لە هەموو جیهانە کە پرتەقاڵی بوو یان ئیترە بێ وردە و دەیواشی بکەیتەوە ئەمە بەرەو سووریا ڕوا زۆر کەچی ئەم پێی پیانێ ئەڕوا ئەوێ بڕوا بە تایبەتی ئێستا کە وەکو خود هێزی لێخشاندن و کەمە بێتەوە لە ڕاستە ئێمە بێت ترافیکەکان وەکو خۆیان بەکاربێنین ترافیکی سوورەوە معلومە واتا بووەسە و ترافیکی سەوز واتا بڕۆ، زەردەکە یاخود لە زۆر شوێنە ڕەنگی پرتەقاڵیە. زۆربەی زۆری شوفێران لەمە بە هەڵە تێگەشتون بۆیە زۆرینەی ڕووداوەکانی هاتوچۆ لە ناو چوارڕاکانە لە تەقاتوعەکانە لە ئاسنای بوونی traffic light ی زەردایە چونکە شوفێری پێشخۆت و شوفێری دوای خۆت هەر یەکە و ڕایەکی جیاوازی هەیە لە ترافیکی زەردا بەڵام ڕێی سابت بۆ ترافیکی زەرد ئەڵێ بوەستە. یەکەم قسەی ئەوەیە ئەڵێ بوەستە ئەگەر نەتوانی بوەستیت ئەو کاتە بڕۆ کەواتە وەستانەکە ئیجباریە لەسەر شوفێر بەڵام ئەگەر لە حاڵەتێکا چەند حاڵەتێک هەیە بۆ ئەوەی کە تۆ ناتوانی بوەسیت بۆ نمونە جاری وایە ئەگەیتە سەر هێڵی پەڕینەوە ترافیک ئەبێ بە زەرد تۆ لەم حاڵەتە ناتوانی لەسەر هێڵی پەڕینەوە بوەستی بۆیە لەو کاتە ئەکرێ بڕۆ یاخود تۆ لە ناو traffic light ێکا زەردە ئەبێ بوەستی بەڵام بۆچی یاسا ڕێگەت پێ یا بڕۆی لەوە چێ لە دواتەوە ئیسعافێک هەبێت نەخۆشێکی گرنگی پێ بێ یاخود حەریقێک هەبێت. یانی ئەگەر نەگەشتبیتە هۆڵی پەڕینەوە بۆستە. ئەبێ بوەستیت حەتمەن حەتمەن ئەبێ بوەستی. کە ئەشی بینی لە دوورەوە پێی پیا مەڵێ بڵێ با فریا بکەوم و هەمان هەمان حوکمی هەمان حوکمی traffic light ی سووری هەیە زەردەکە بەڵام یاسا مرونەتی تیایە ئەڵێ بوەستە ئەگەر نەتوانی بوەستی بڕۆ وەک وتمان چ کاتێک بڕۆیت لەو حاڵەتانەیە کە تۆ ئیجباری بۆ نمونە لە دواتەوە ئیزعافێک هەیە کە نەخۆشی پێ یاخود ئاگر کوژێنەرەوەیەک هەیە یاخود نەژدەیەک هەیە یاخود کۆمەڵێک سا بەردەوامی مافی پێشڕەویان هەیە کەس نابێت بێتە ڕێگەکانەوە بابەتانە. بەڵێ. سپاس دەکەین بەڕێز خالید محەممەد شارەزای بواری هاتوچۆ سپاس بۆ زانیاریەکانت. لە بەیانیان پێت بن لە بەرنامەی ئەمڕۆ سپاس دەکەین دەست خۆش خۆش بێ زۆر سپاس. لە تەوەری دووەمی بەرنامەکەمان توان دوو بەشە بەشی یەکەمی قسەکردن دەبێت لەسەر بواری کشتوکاڵ چۆن بتوانین بیکەینە سەرچاوەیەکی داهات و بەشی دووهەمیش یەکێک لە پێشتر گلەیمانە کرد کە منداڵەکانمان زۆر کەم دەخوێندنەوە بەڵام ئێستا ئەم بەیانیە میوانێکی جیاوازمانە بێت یەکێکە لە مێرمنداڵەکان لە ناو هەرێمی کوردستان خۆی هێندە کتێبی خوێنوەتەوە ئێستا خۆشی بۆ خۆی چیرۆکی داناوە تەمەنێکی کەمیشی هەیە دواتر گفتوگۆ سەر و بابەتەکەین بەڵام سەرەتا چینە لای هاوکارمان حەیدەر ئەحمەد لە کفریەوە یەکێک لە پسپۆرانی کشتتوکاڵی لەگەڵایە چی بکەین بۆ ئەوەی کە کشتتوکاڵ بێتە سەرچاوەیەکی داهاتی گرنگ بۆمان حەیدەر ڕۆژ باش یەکێک لە ناوچە بەپیتەکان، یەکێک لەو شوێنانەی کە دەتوانین بێتە سەرچاوەیەکی داهاتی گرنگ بۆمان گەرمیانە. تا ئێستا لە گەرمیان وەزع و حاڵی جوتیار و باخەوانەکانمان چۆنە لە ساغ بەتایبەتی گرفتە گەورەکە لە مەسەلەی کشتوکاڵە ساغکردنەوەی بەرهەمەکانە؟ بەڵێ هەموو کاتێکتان باش دیارە کشتتوکاڵ بۆ خۆی هەرێمی کوردستان ناوچێکی لەبارە بەڵام کفری و گەرمیان دووجار لەبارە بۆ پێیکەوە لێرە ئاو هەیە زەوی هەیە بڵێم هێزی کار هەیە بەڵام ئەوەی کەوا ماوەتەوە بەرنامە و پلانەکە وەکو پێویست نییە لە هەنگاوەکان لە ڕابردووە باشن بەڵام هێشتا ئەتوانن باشتر و چاکتریشی بکەن. من بۆ زیاتر قسەکردن ئێستا لە کۆلێژی کشتتوکاڵی لێرە لە زانکۆی گەرمیان ئەم ناوەندە ڕۆڵێکی گرنگی هەیە لە بژاردنەوەی کەرتی کشتتوکاڵ هەر بۆیە حکوومەتی هەرێمی کوردستان بە ئاراسی خزمەتکردنی بواری کشتتوکاڵ بە ئاژەڵداری و بە. سامانی ماسی بە هەموویەوە ئەم کۆلێژی کردو من بۆ زیاتر قسەکردن دەمەوێت بچمە لای زۆر بەڕێز دکتۆر محەممەد ئیبراهیم ڕاگری کۆلێژی زانستە کشتتوکاڵەکانی گەرمیان بۆ زیاتر قسەکردن دکتۆر بێتێرە زۆر سپاس دەمەوێت لە ڕێگەی کەناڵی گەلی کوردستانەوە ئامانجی دروستکردنی ئەم کۆلێژە چێ یاخود چۆن ئەتوانین کشتتوکاڵ بکەینە سامانێکی گرنگ بۆ داهات و بژاندنەوەی هەرێمی کوردستان. بەڵێ زۆر سپاس کاک حەیدەر و بەخێراتنی کەناڵەکەتان دەکەم. بێگومان وەکو خۆت ئاماژەت پێکرد کفری و شاری کفری و دەوروبەری و ناوچەی گەرمیان ناوچەیەکی کشتتوکاڵین ناوچەیەکە دەوڵەمەندە لە بە سامانی کشتتوکاڵی چی سامانی ئاژەڵی بێت یان سامانی بەروبوومی کێڵگەیی بێت و ئەوەشمان لەبیر نەچێت کاک حەیدەر کەوا شاری کفری تایبەتمەندیەکی خۆی هەیە لە ئەو تایبەتمەندیە بەوە بەوەیە کەوا خاوەنی سێ بەنداوە بەنداوی باوە شاسوار بەنداوی خان و بەنداوی خۆنەوەزان تەمان ئەم بەنداوانە خۆی لە خۆدی خۆیان ئەمانە ڕاستی سەرچاوەیەکی گرنگی کشتتوکاڵین ئەتوانرێت سوودێکی فراوان ببینرێت لە کەرتی کشتتوکاڵیە چی لە ڕووی ئاودێری ئەو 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 زەویزارانەی کە دوور بەدەستن و خۆمە خۆ خۆتان شەزان کەەوە ناوچەی گەرمیان لە مانگی 6 و 7 و هەشتا گەرمە باران ڕێژە بارانتیا کەمە وشکە ساڵیت و وشکی لەوێ زۆر زۆرە ئەتوانرێت سوود لەو ئاوە کۆکراوە کە لەناو بەنداوەکانە هەیە بۆ وەکو ئاودێری بەکاربهێنرێت بگەێنرێت بۆ ناوچە دوورەکان دوور بە دەستەکان و هەروەها بۆ ئەوەی کەواج دیهاتەکان جوتیاران لەونا لە دیهاتەکان سوودی لێوەربگیرن ئەمەش هەنگاوێکی گرنگە ئەگەر بێت و بە پرۆژەیەکی تۆکمە بە پلانێکی تۆکمە ئەو ئاوە بگەێنرێتەوە با بڵێن دیهاتەکان و گەڕانەوەی جوتیاران بۆ سەر زەویزاری خۆیان تاوەکو سوود وەربگرن لە زەویە کشتوکاڵەکانیان. ئەمە لەلایەکەوە لایەکی تر سامانی ئاژەڵێکە بەڕاستی سامانی ماسی گرنگترین با بڵین سامانە کەوا و سەرچاوەیە و سەرچاوەیەکی دارایی و داهاتی گرنگە هاوشانی با بڵین داهاتی نەوت ئێمە توانین سوودێکی گەورە لەوەش ببینین ڕاستیە ڕاستە ئێمە خاوەنی سێ بەنداوین لەم شارەیە بەڵام تاوەکو ئێستا پرۆژەیەکی تۆکمەی زانستیانە نییە تاوەکو سوود وەربگرین لە لەو سامان ئاژەڵە گرنگە. دکتۆر ئێمە باسمان لە بوژاندنەوەی کەرتی کشتوکاڵ کرد، پێت وانییە لەگەڵ بوژاندنەوەی کەرتی کشتوکاڵ دەتوانین هەلی کاریش واتە بێکاری کەم بکەینەوە؟ ڕێژەی بەشێکی زۆری گەنجان و خەڵکی ئەم ناوچانە گەر بێت و گرنگی بە کشتوکاڵ بدرێ هەلی کاریش دروست دەبێت؟ بەڵێ بێگومان ئێمە ڕاستیە پلانمان وایە و هەروەها لەگەڵ لایەنی پەیوەندیدارە بە چەند workshop و سیمینار و سیمپۆزیەمێک باس لە گرنگی کەرتی کشتتوکاڵ بین و پەرەی پێبین لە ڕێگەی دروستکردنی ئەو کارگانی کەوا سوود لە کشتتوکاڵە وەرگن کارگەی شیرەمەنی بێت یان بۆ نمونە کارگەی پەلەوەری بێت یان بۆ نمونە هەروەها هەر نەک تەنها پەلەوەری بەڵکو بتوانین سوود لە کارەکان کەوا بەکارێن بۆ ماسیش هەڵهێنەری ماسیمان بوێت ئەوانە یان بۆ منە هەنگوان هەنگوانە هەنگوانان سوود وەربگرن لەوەی کەوا بڕێکی باشی هەنگوێن لەم ناوچەیە ئەتوانین بەدەست بێنین ئەوش بەڕاستی سامانێکی چاکە. دکتۆر واتە ئێمە بەم هەنگاوانە دەتوانین ڕێگری بکرین لە هاتنی داهاتی بڵین شیرەمەنیە ساردەمەنیە کشت و کاڵە تەماتەیە خەیارە هەموو ئەوانە لە دەرەوەی وڵات یعنی بەم هەنگاوانە تا چەند دەتوانین بڵین ڕێگر بین لە هێنانەوەی خۆراک و خواردەمەنی لە دەرەوەی وڵات؟ بێگومان ئەگەر ئێمە پشت و پەنای جوتیاران بین و ئەوان خاوەنی کێڵگە بە پەلەوەریەکان بین و خوێندکار بە شێوەیەکی زانستی کە فێرە بێ لەم ناوەندە زانستیە ئەم خوێندکارانە کە دەرەچن و ئەڕۆن ئیشەکەن لەو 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 با بڵێن لە کارگەکانە و لە ئەوانەی با بڵین پرۆژەی هێلکین پەلەوەر کێڵگە پەلەوەرەکانیان کە کێڵگەی هەڵهێنەری ماسیەکانە کە ئەوەش بڕاستی پرۆژێکی گرنگە بێگومان هەڵی کار دروستە بێ بۆ هەموو گەنجانی شارەکە و ئێمەش هەروەها ڕێ لە هاوردەکردنی هەموو ئەو خواردەمەنیانی کە لە دەرەوەی هەرێمە دێنەوە ژوورەوە کەوا پشت ببەستین بە بەرهەمی خۆماڵی بتوانین پەرە بە بەرهەمی خۆماڵی خۆمان شەبین طبعا ئێمە وەکو وتمان کۆلێجەکە ئێستا خۆشببختانە بەرەو با بڵێن هەنگاوێکی باشتر و فراوانترە نیە ئێستا تاقیکانیان. تاقیکەی کۆلێجەکە ئێمە ئامێری تازە و پێشکەوتوو دێتە هینا کڕیومانە هەمووی دێنە ناو تاقیکانە کادری ئەکادیمی باشترەوە خەریکە لە زیاد بوونایە کادری ئەکادیمەکە ئەمانش بەڕاستی ئێمەش طموحمان ئەوەیە کەوا سنتەرێکی توێژنەوەی توکمە لە ناو ناوەندەکە دابمەزرێنین تاوەکو بتوانرێت سوودی هەبێ بۆ دەوروبەری لە ڕێگەی ئەنجامدانی توێژینەوەی زانستی لە ڕێگەی ئەنجامدانی ئەو توێژنانای کەوا هانی بەکارهێنانی local ecotype ەکانە داواتە جۆری خۆماڵی خۆمان چۆن پەرەی ببین لە ڕاستیە ئێمە ئێستا جۆری خۆماڵی خۆمانمان ون کردووە. دکتۆر باس دێمەوە ناو کۆلێژی کشتتوکاڵی لە کفری. ئەم کۆلێژە ژمارەیەک بەشی هەبوو بژین لە ژمارە بەشی هەیە لە زانکانی دیکە لێرە ژمار تەنها یەک بەشی هەیە چیتان کردو بۆی کە بەشی دیکە بکەن و یاخود ئەو بەشێک کە هەڵپەسراوە بکرێتەوە خوێندکار وەرگرو فراوانتری بکەن. بەڵێ ئێمە ئێستا وەکو باسمان کرد ئەگەر سەیکی لەگەڵ ساڵانی ڕابردووە جیاوازیەکی بەرچاو ئەبینرێت و ئێمە هەنگاوەکانمان یەواش یەواش بە تەمان بە یاریدەی خوای گەورە دواوە پاڵپشتی بەڕێز سەرۆکی زانکۆ کە زۆر پاڵپشتمانە زۆر ئەرکە کێشە لەگەڵمانە کەوا بتوانین هەمومان بەیەکەوە لەگەڵ لایەنە پەیوەندیدارەکانە بتوانین کەوا ستافی ئەکادیمی کۆلێجەکە بەرەو پێش بەرین خەڵکێکی زیاتر بێنەوە ناو ناوەندەکە سوود لە ئەو کەسانی کە بڕوانامەیان هەیە لە بەڕێبرایەتەکان ترا وەربگرین تاوەکو بتوانین بەشەکانی تر بکەینەوە وەکو بەشی بەروبوومی کێڵگەیی کە ئێستا هەڵپەسراوە بتوانین ئەوە چالاککەینەوە جارێکی تر بۆ ساڵی ئایندە ئینشاءاللە ئەوەش دەکەین لەبەرەوە ئێستا لە خۆمانە بینین کەوا کادرێکی باشمان هەیە هەر بەوەش ناوەستین ئێمەش هەوڵ بدەین کەوا بەشی خاک و ئاو هەیە فەرمانبەرمان هەیە بتوانێت بچێ بخوێنێت پەرە بە خوێندنەکەی بدا هەر لەو بوارە بتوانێت ئەو بەشەش بکەینەوە لە ئایندەیەکی نزیکە ئەمە لە لایەکەوە لە لایەکی تریشەوە کۆمەڵێک ئامێری تازە و پێشکەوتووەکو باسم کرد پێشتر هەمووی لە داهاتوویەکی نزیکە لە احتیمال لە هەفتەی داهاتووە هەمووی بێنەوە ناو تاقیەکانە بخرێنەوە ئیش تاوەکو بتوانرێت سوودی لێوەربگرێت و پلانێکی تۆکمەتر ئەوەیە کەوا بتوانین ناوەندێکی تاقیگەیەکی ناوەندی کشتتوکاڵی دامەزرین لە کۆلێجەکە کە ئەمش بەڕاستی جێگەی خۆشحاڵی ئەبێت لە بەرەوەی ئەمێ با بڵێن بەڕێبەرایەتی کشتتوکاڵی کفری و گەرمیان و ناوچەکە هەمووی بتوانێت سوودی لێوەربگرێت بۆ ئەنجامدانی توێژینەوەی زانستی لەبەرەوەی لە ڕاستیە ئەوەی کە کراوە ئێستا چی لە پرۆژەیە چی لە بۆ نمونە ئیش و کارەکانە ناڵێم هەمووی بەڵام بەشێکی لەوەیەکەوە پشت نەبستێ بە لایەنە زانستێکە بۆی ئەمە ئەمانەوێت ئێستا سەردەم گەشتۆتە کوێ جیهان گەیشتۆتە کوێ بەپێی توێژینەوەی زانستی کە ئەمڕۆش وەرکشۆپەکە بەشێک باس ڕۆشنایی خاتە سەر ئەو خاڵانە بتوانین لە ڕێگەی ئەنجامدانی توێژینەوەی زانستیەکانەوە هەموو ئەو کێشە و گرفتانی کە کاکی فەلاح تووشی دێت یان بۆ نمونە خاوەن کێڵگە پەلەوەرەکان کە هەیانە ئینشاڵە چارەسەریان کەین لە ئایندەیەکی نزیکە ئەوە ئامانجمانە ئینشاڵە ئی پێکینیش. دکتۆر کورد و کورد و توێتی چەپڵە بەیەک دەستی نادرێ. واتە ئەگەر بێت و وزارەتی خوێندنی باڵا و ئیداری گەرمیان و زانکۆی گەرمیان و کە تا ڕادێک هاوکاریەکان هەیە بەڵام ئەگەر بێت و زیاتر بکرێ ئێوە وەکو کۆلیژی کشتتوکاڵی من نمونەیەک دێنمەوە خانووی پلاستیک لە ڕووبەرێکی فراوانی زەوی بچووکە بەرهەمێکی زۆر بەرهەم دێنێ واتە بە زانستی کردنی کشتتوکاڵ بەرهەمەکان زیاترە بن سوودیش لە ڕووبەری زەوی کەمتر وەرەگرین. بەڵێ بەتەکید بەتەکید ئێمە بتوانین بۆ نمونە تاقیکەن ئێمە لە مەساحەیەکی گەورەیە هەوڵدەین بە ئەنجامدانی بۆ نمونە تاقیکردنەوە چی لە ڕێگەی ماڵە پلاستیکەکان بێ شوشەیەکان بێت ئەو ئەو تاقیکردنەوانە ئەنجام بین کەوا سوود بۆ فەلاح بێت بە تاکید وا ئەبێت. دکتۆر من دەمەوێت پرسیارێ دیکەت لێکەم. ئێوە تا چەند توانیتانە پرۆژەکانتان لەمەوە دوا بیکەنە پرۆژەیەکی بەرهەمهێنەر لە هەمان کاتدا پەیوەندتان لەگەڵ کشتوکاڵ و ئاژەڵداری و هەموو بەشەکان و بەڕێوەراتەکان چۆنە؟ ئێمە ئێستا لە حاڵی حازرا پەیوەندیەکی پتەومان هەیە پەیوەندیەکی زۆر زۆر باشمان هەیە پەیوەندیمان بە هەموو لایەنی پەیوەندیدارەکانمان کردو بە بەرەبرایەتی کشتتوکاڵ بە بەرەبرایەتی ڤێتەرنەری چی لە ئاسی شارەکە بێ چی لە ئاسی ناوچەکەی بێ و هەروەهاش ئێمە ئەمانەوێ بۆردێکی ڕاوێژکاری دروستکەین لە کەسانی زۆر پسپۆر بێت کەوا لە لە دەرە لە ناو بەڕێوەبەرایەتەکان بێ لەسەر ئاستی وزارەتا بێت تاوەکو بتوانین لە ڕێگەی ئەو بۆردە ڕاوێژکاریە پرۆژەکان و هەموو کە گەڵاڵە ئەکرێن لەسەر بنەمایەکی زانستی گەڵاڵە بکرێن و دراسەتی بۆ بکرێت. دواوتەت لە ڕێگەی کەناڵی گەلی کوردستان و دکتۆر محەممەد ئیبراهیم وێڕای هەفتەیەکە پێم وایە دەستبەکار بووە ڕاگری کۆلێژی زانستە کشتوکاڵەکانە لە زانکۆی گەرمیان لە کفری پیرۆزباییت لێکەین دواوتەتیش لە ڕێگەی کەناڵی گەلی کوردستانەوە. زۆر سپاستان ئەکەم من هیوادارم کەوا من جێگەی متمانەی. شارەکە و ناوچەکە و هەموو کوردستان و سوپاسی ئەرک و ماندووبوونی وزارەتی خوێندنی باڵا و هەروەها ئەرک و ماندووبوونی بەڕێز دکتۆر فەرهاد سەرۆکی زانکۆکەین کە هەردەم پاڵپشتمان بووە. و هەروەها سوپاسی لایەنە پەیوەندیدارەکانەکەم ڕاستی کە زۆر بە جوانی زۆر بە تین و هاتنەتەوە پێشەوە و هەماهەنگ بوونە و پەیمانی ئەویان داوە کە بەیەکەوە هەمان بتوانین پەرە بە کەرتی کشتوکاڵ بین. زۆر سپاستانەکەم مەمنون. دەستت خۆش بێ. زۆر سپاس بۆ دکتۆر محەممەد. دەست خۆش. دیارە هەر ئەمڕۆ کۆلێژی کشتوکاڵی زانکۆی گەرمیان لێرە وەرکشۆپێکیان هەیە و لە هەنگاوەکانیان بەردەوام دەبن بە ئومێدی ئەوەی کەوا سەرۆکی زانکۆی گەرمیانیش دکتۆر فەرهاد یەکێکە لە هاوکارە سەرەکیەکانی ئەم شارە. ئومێد دەکەین کەوا بۆ لەمەوە کفری و بۆ بڵین زانکۆی کۆلێژی کشتوکاڵ گەشەی زیاتر بکا و گرنگی زیاتر پێ بدێ. ئەمە زانیاریەکانی سنووری کفری بوو. من دەگەڕێمەوە ستۆدیۆی کەناڵی گەلی کوردستان. سپاس بۆ هاوکارمان حەیدەر ئەحمەد و میوانەکەت کا بە شێوەیەکی ڕاستەوخۆ لە کفریەوە لەگەڵمان هەبووی. لە بەشی دووەمی تەوەری دووهەمی بەرنامەکەماندا لە ئەمڕۆ باس لەوە دەکەین کە ڕابردوودا باسمان لە هەندێک داتا کرد کە یونسکۆ لە وڵاتانی عەرەبی بڵاوی کردووەتەوە لە دەرەوەی پڕۆگرامی خوێندن لە 100 منداڵی عەرەب تەنها شەش منداڵیان کتێب دەخوێننەوە یانی 6% منداڵانی عەرەب دەخوێننەوە و جگە لەوە بە 20 ئەوانیشی کە ئەخوێننەوە بە 20 منداڵ لە ساڵێکا ئینجا تەنها یەک کتێب ئەخوێننەوە کە لە کاتێکدا ئەمە لە بڕیتانیا لە ساڵێکا منداڵێک حەو کتێب دەخوێنێتەوە لە ئەمریکا لە ساڵێکدا منداڵێک دە کتێب دەخوێنێتەوە. ئەمە پێشتر گلەییمان کرد وتمان چۆن ئەو هەنگاوانە بنێین کە وا بکەین منداڵان کتێب بخوێننەوە. ئێستا ئەمڕۆ نمونەیەکی زۆر جوانمان لێ نمونەی ئەو مناڵانەی کە کتێبیان خوێندووەتەوە هەر لە سەرەتاوە دایک و باوکی کتێبیان بۆ خوێندووەتەوە دواتر ئەمە چەسپیوە لای کە خۆی لە مەکتەب فێری خوێندنەوە بووە ئێستا خۆی چەند کتێبێکی خوێنوەتەوە ئەمە لیستی باوکی پێی وتووە لیستی کتێبەکانم بۆ دیاری بکە کە خوێندوتەتەوە هەموو لیستی کتێبەکانی نووسیوە کە تاوەکو ئێستا خوێندویەتەوە جگە لەوە ینی هەنگاو بە هەنگاوەنگاوی ناوە ئێستا لە کتێبێکی بۆ خۆی داناوە گوڵەکانی نازدار کە 14 چیرۆکی تێدایە، خۆی کتێبەکەی نووسیوە، خۆی چیرۆکەکانی نووسیوە، ئێستا کتێبەکەی ئامادەیە بۆ چاپ، چاوەڕێی هاوکاری لایەک دەکەن، لایەنێک دەکەن کە هاوکاریان بێ بۆی کتێبەکەیان چاپ بکەن. 14 چیرۆکی جیاوازی تیا، چیرۆکەکان خۆی بە ناوی گوڵەکانی نازدارە، بەڵام خۆی ئەزموونی خۆیەتی، چیرۆکنووسەکەمان لێوان ئەزموونی خۆیەتی بە چۆنیەتی بەخێوکردنی گوڵ و ئەم بابەتانە کردوێتی بە چیرۆکێک، چیرۆکەکانیشی بابەتی ڕێنمایین. لیستێکی دیکەشی یاوە بە باوکی خۆی search ی کردووە ئەڵێ ئەم کتێبانەشم دەوێت، ئەم کتێبانەشم بۆ بێنە بە باوکی، یانی بەرنامەشی داناوە، ڕۆژانە خەریکی کتێب خوێندنەوەیە و جگە لەوەش ئێستا هەنگاوێکی دیکەی ناوە وەرگێڕانی کردووە بۆ هەندێک چیرۆک لە زمانی ئینگلیزییەوە، ئەم چیرۆکەی داینەسوڕەی وەرگێڕاوە بۆ زمانی کوردی، دەڵێ بەرنامەم هەیە لە داهاتووشدا چەند بامان شێوە چەند چیرۆکێکی دیکەش وەربگێڕم و بەردەوامیش بم لە چیرۆک نووسین. بەهرەمەندەکەمان لێوانی وایە کە ئێستا لەگەڵمانە لە ستۆدیۆ. لێوان ڕۆژ باش، یەکێکی لەو منداڵانەی جێگەی شانازی من زۆر دڵم خۆشە بێ کە منداڵی لەو شێوەیە و کەسانی لەو شێوەیە ئەبینم کە خەریکی خوێندنەوەن گرنگی بە بابەتی خوێندنەوە دەدەن لە دوو لە پرۆگرامی خوێندن پێم خۆشە سەرەتا پێم بڵێ ئەم بابەتە چۆن لای تۆ چرۆکەی کرد چۆن وابوو کە دەست بکەی بە خوێندنەوە؟ زۆر سەیری کارتۆن و ئەو چیرۆکانەمە کرد کە ئامۆژگارین، سەیری فیلم کارتۆنمەکان کارتۆنەکانمە کرد و ئەو چیرۆکانەمە خوێندەوە کە ئامۆژگارین، بە باوکمەوە بۆم بکڕێ، هەر لە مناڵیەوە پێش ئەوەی من خوێندەواریمە بێ بخوێنمەوە دایک و باوکم بۆیان ئەخوێنمەوە و دواتر خۆم حەزم لێ کرد چیرۆک بخوێنمەوە، زۆرم چیرۆک خوێندەوە و دواتر ئەو بیرۆکەیم لا دروست بوو کە حەزم کرد منیش کتێبێک بنووسم بۆ مناڵان و هەمووی ئامۆژگاری بێت زیاتر. یعنی هەر لە منداڵیەوە تۆ باوکو دایکە بووان خوێنتۆ دوایەوە لە شەش ساڵیەوە کە فێری خوێندەواری بوویت خۆت چیرۆکی خوێنەوە سەرەتایی دوای کە خۆم فێری خوێندنەوە بووم خۆشم کتێبم خوێندەوە تا سەرەتا ئەوان بۆیان خوێنمەوە دوای خۆم ئەم خوێندەوە. ساڵانە ساڵ لە ساڵێکا چەند کتێب ئەخوێنیتەوە؟ شەش زیاتر. شەش کتێب زیاتر؟ حەوت زیاتر چونکە هەندێک کتێب هەیە کەمتر چیرۆکی تیایە هەندێکیش هەیە زیاتری تیایە. باش لێوان ئەنی جگە لەوەی کە ئەوە هەیە ئەوە وێنەکان کە ئەیبینن ئەوە سەرقاڵی خۆیە کە تایپیش ئەکات ئێستا فێری تایپکردن بۆ جاران پشتی بە باوکیە بەس بۆ تایپکردنی چیرۆکەکانی. بەڵام ئێستا خۆی تایپەکات و خۆی چیرۆکەکانیشی ئامادەکات و جگە لەوەی دەستی شێوەکاریشی هەیە ئەوە هەندێک لە تابلۆکانینی کە خۆی دروست وێنەی کێشاون، دواتر قسە لەسەر ئەو بەهرەی دیکەش دەکەین، بەهرەی دیکەی خۆبەخشیشی هەیە، دواتر قسەی لەسەر دەکەین، کاری هەندێک کاری خۆبەخشی کردووە. لێوان بگەڕێمەوە سەر بابەتی ئەی نووسینەکە چۆن هات بە بیرۆکەتە ینی تۆ چیرۆکت ئەخوێندەوە باشە ئەمە دایکت باوکت هاندەرت بن و تۆش خۆش حەزت لێی بوو چۆن بیرت لەوە کردەوە کە چیرۆک بنووسی خۆت؟ زۆرم حەز لێ بوو ئارەزوویەکی خۆم بوو کە چیرۆکێکمە خوێندەوە ناوی نووسەرەکەم ئەبینی حەزمە کرد ڕۆژێک ناوی من لێ بوایە زۆرم بەلاوە خۆش بوو ئەگەر منیش ڕۆژێک کتێبێکی خۆمم هەبێ و خەڵکی بیخوێننەوە. ناوەڕۆکی چیرۆکەکانت باسی چی ئەکات؟ ئامۆژگاری بۆ مناڵان. لە چ بوارێکات؟ لە لە بواری مناڵانە. یانی هەموو بوارەکانی تیا بابەتێکی دیاریکراو نییە کە بڵێ لەسەر ئەوە چون ئەی ئێستا نێوانێ لەگەڵ خوێندنەوە چییە؟ هەر بەردەوامی لە خوێندنەوە؟ هەر زۆر باشم هەر ئێستاش بەردەوام چەند چیرۆکێکی تریشم نووسیوە حەزەکەم زیاتر بێت چیرۆکەکانم بۆی ئەویش بکەم بە کتێبێکی تر هەر بۆ مناڵان. یعنی چیرۆکی دیکەشت ئامادەیە؟ بەڵێ. جگە لە وەرگێڕانیش دەستت پێ کردووە وانە؟ بەڵێ ئەوە نمونەیەکە هەوڵەدەم زیاتریش ئەو کارەش بکەم لەگەڵیا بۆی هەم زمانەکەم باش بێت هەم لەلایەنی چیرۆکەکەشەوە هەم سوودێکیشم پێ بگەیەنێ. لە کەیەوە ئەو کتێبەت ئامادەیە 14 چیرۆکەکەت؟ لە 2018 دەستم پێکرد بەڵام لەبەر خوێندن و تاقیکردنەوەکان زۆر مەجالم نەبوو کە بینووسم لە کۆمپیوتەر و و چاپی کەم هێشتاش چاپ نەکراوە پرێنتە. لە مانگی لە کاتی کەرەنتینەکەیە زیاتر چیرۆکەکانم لەسەر لاپتۆپ نووسی و ئینجا وێنەمان بۆ دانا لەگەڵ باوکما ئەگەر وشەیەکم بە غەڵەت بنووسیایە هیچ دەستکاری نەکراوە بەڵام ئەگەر وشەیەکم بە غەڵەت نووسیایە ئەو بۆی چاکە کردم وشەکەی ڕاست دەکردەوە هیچ لە بابەتەکە دەستکاری نەکردووە. ئەمە دیزاینی کتێبەکەت و ئەم بابەتانەی چیرۆکەکانی ناوەوە و وێنە دانراوە لەگەڵی نامە کێ بۆی کردوویمانە؟ دیزاینی بەرگەکە خۆم و باوکم کردوومە ئەوانەی ناوە خۆم کردوومە. یانی خۆت و باوک و کاری پێکەوەیی ئەکەن؟ بەڵێ بۆ بەرگەکەی. باش تا چەند باوک و دایکت ڕۆڵیان هەبووە لەوەی کە ئەم بەهرەی تۆ گەشە پێ بدرێ چەند دەستگرۆیان کردویت بۆ نمونە ئەگەر مامۆستا هیوا باوکت نەبوایە کەسێکی دیکە بوایە دەتوانی بگەی بەم لێوانە ئێستا کە ئەم خۆ خاوەنی کتێبێکی خۆت بی هەوڵبەی زیاتر گەشە بە ئیشەکانت بەی؟ ئەوان زۆر یارمەتیان داوم پشتگیریان زۆر کردووم. مەبەستم ئەوەی چیان بۆ کردوویت بۆی بێ بە هاندەرێک بۆ دایک و باوکانی تر ئێستا کە گوێیان لێمان بێ لەوانەیە زۆر کەس پێی خۆش بێ منداڵەکەی لێوان بێ بەڵام ئەبێ ئەو دایک و باوکەش کۆمەڵێک کار هەبکەن بیکەن بۆ ئەوەی کە منداڵەکان بە شێوەیە بێ چیان بۆ کردووی دایک و باوکت؟ دووریان خستومەتەوە لە یاری ئەلکترۆنەکان زیاتر خولیای کتێبیان کردوم بۆی بیخوێنمەوە و دواتر ئەوان پشتگیریان کردوم کە بینوسم یارمەتیان داوم لە کارەکانا. مۆبایل و social media ئەم بابەتانە بەکارێنی؟ نەخێر کەم. ئایپاد وانەشت؟ ئایپادم هەبوو ویستم ئایپادەکەم کەمێک کۆن بوو ویستم بیگۆڕم بەڵام بیرم کردەوە کە کۆمپیوتەرێ لاپتۆپێ بکڕم باشترە هەم سوودی بۆ من زیاترە و هەم زیاتر شتیشی لێ وەرەگرم بۆی لە دوا ڕۆژیشا هەر پێویستمان بە لاپتۆپە بێت یا کۆمپیوتەرە بێت کە بتوانین بەکاری بێنین زیاتر حەزم کرد ئەو بکڕم. social media هیچت نییە؟ نەخێر. هیچ بەکاریشی ناهێنی؟ ئەوە دڵخۆشکەرە بێگومان یانی بابەتێکی لەو شێوەیە بێ. ئەی بچینە سەر بابەتی پشتیوانی کردنت لە ناوەندەکانی خوێندن لە خوێندنگاکە چەند هاوکارتن مامۆستاکانت هاوکارتن پڕۆگرامی پەروەردە خوێندن هاوکارە بۆ ئەوەی کە بەهرەی لەم شێوەیەمان بۆ دروست بێت؟ بەڵێ مامۆستاکانم پشتگیریان کردوم کە چیرۆکەکانم لە پۆلایان خوێندەوە بۆیان هەمویان پشتگیریان کردم و دەستخۆشیان لێ کردوم وتیانە جێ شانازی ئێمەیت و هەوڵ بە زیاتر بەردەوام بیت ئەوانیش پشتگیری زۆریان کردوم. یانی مامۆستاکانت هاوکارت بوون ئەوانیش بە هەمان شێوە بەس با لەوانەیە تۆزێک ئەم پرسیارە بۆ تەمەنی تۆ تۆزێک قورس بێ بەڵام هەر ئەیکەم بە پێی خۆت بتوانی وەڵام بەیتەوە پرۆگرامەکانی خوێندن لە زۆر گلەیمان لەسەرەوە هەیە کە ئێمە پرۆگرامەکانی خوێندنمان تەنها بابەتێکن گرنگی بە زانست ئەیەن گرنگی بە بەهرەی خوێندکاران نادرێ بابەتەکە لاو تۆش وایە یانی بەس تەنها ئەوەیە کە بۆ نمونە لە زانستا لە بیرکاریا شتێک فێر ببی کوردی فێر ببی عەرەبی فێر ببی ئەم بابەتە بابەتێکی پرۆگرامێکت هەیە لە خوێندنا گرنگی بەم بەهرەی تۆ با زیاتر گەشە بەم بەهرەی تۆ با؟ نا هیچ پرۆگرامێکی وا نیە هەست ناکەم هیچ پرۆگرامێکی وا هەبێ کە بەهرە بە تواناکانی قوتابیان بات و بۆ خوێندنەوە بۆ نووسین. باش ئێستا تۆ خۆت وەکو خۆت. دەتەوێت لە ناوەندەکانی خوێندن، لە پەروەردە، لە خوێندنگا چی هەبێت بۆ ئەوەی گەشە بەم بەهرەی تۆ بدرێ؟ پرۆگرامێک هەبێت یان زیاتر مامۆستاکان پشتگیری قوتابیەکانیان بکەن، ئەگەر پرۆگرامیش نەبێت زیاتر مامۆستاکان هەوڵ بدەن بۆ قوتابیەکانیان ئامۆژگاریان بکەن تا بتوانن زیاتر بەرە بە تواناکانیان بدەن. زۆر باشە یانی بابەتێکی دیکەش ئەوەی کە مامۆستا ینی تەنها focus مامۆستا لەسەرەوە نەکرێت کە بابەتی زانستی بێ بابەتە پەروەردەیەکە و گەشە پێدان گرنگی پێ ڕۆژانە وانەیەک هەبێت کە بۆ کتێب خوێندنەوە بێ لە کتێبخانەی قوتابخانەکەیا بێ یا لە کتێبخانێکی تر بێت بۆی زیاتر بتوان شت فێر کتێبخانەتان هەیە لە خوێندنگاکەتان ئێوە دەچنە ئەوێ؟ کەم کەم زۆر کەم کەم لە ساڵێکا چەند ئەچنە کتێبخانەکەتان؟ دوو بۆ سێ جار من حەزەکەم زیاتری کەن حەزەکەم ئەگەر هەفتەیەکیش لە هەفتەیەکیشا وانەیەک بێ یان زیاتر بێ. باش هەندێک کاری خۆبەخشیشت هەیە ئەمە ساڵی 2006 ئەم بڕوانامەی 2016 بەڵێ 2016 بورە. بەڕێزتان هەستاون بە پاککردنەوەی ناو پارکی ئازادی بە پێویستی دەزانین ڕێز و سپاسی خۆمانتان ئاڕاستە بکەین، ئەمە بەڕێوبەرایەتی باخچەکانی سلێمانی سەر بە سەرۆکایەتی شارەوانی ئەم بڕوانامەیان پێ چیت کرد ئەو ساڵە؟ هەستان بە پاکردنەوە هەست وەکو خۆبەخشێک هەستان بە پاکردنەوەی ژینگەی پارکی ئازادی کە یەکێک لە پارکەکانە ئەوان کە زۆر زۆر پاکم کردەوە ژینگەکی و ئەوانیش هەستان بە پێدانی و بڕوانامەیە بۆ من. وەکو ڕێزێک. باش تەمەنت چەند بوو ئەو ئیستا تەمەنت چەندە و کات تەمەنت چەند بوو؟ ئێستا تەمەنم نەبووم بە دوانزە ساڵ یانزە ساڵم ئەو کاتە چوار ساڵ لە حەوت ساڵیەوە کاری خۆبەخشیت کردووە باشە سەرکەوتوو بیت بەردەوامیت ئەو کاری خۆبەخشیانە؟ ئەگەر هەبێت بەڵێ. کاری شێوەکاریشت کرد هەندێک سلایدەکانمان بینی دەستی وێنەکێشانیشت هەیە؟ بەڵێ باوکم مامۆستای هونەرە لە مناڵیەوە حەزیشم لەوە بووە دەستی وێنەم جوانە. باش حەزەکەم ئەو بزانم لە داهاتووە خەونن چی ینی ببی کامیان بی شێوەکاریەکە یان نووسەر بی یان چ خەونێکی دیکەت هەیە؟ حەزەکەم زیاتر لە پەرە بواری نووسین بم چەند کتێبێکم هەبێ زیاتر بچێتە ناو کۆمەڵگا و زیاتر خزمەتی کۆمەڵگا و قوتابی یان زیاتر حەزەکەی وەکو نووسەرێک بناسێنێت. باشە زۆر سپاس لێوان خان بێگومان ینی کەسانی وەکو ئێوە بینین زۆر دڵمان خۆشە بێت بە وڵاتەکەمان بە هاونیشتیمانیەکان کە پێکەوە لێرە ژین هیوادارم دەستگرۆیەکی زیاتر بکەی هەموو لایەنە پەیوەندیدارەکان دارم گوێیان لێبێت کە هاوکارت بن لەوەی کە ئەم کتێبە چاپ بکرێ و بڵاو بکرێتەوە و ڕاسیمێکی جوانت بۆ بکەن بێتە هاندەرێکی گەورە ئیشەڵا لە داهاتووە کتێبی گەورەتر و گەورەترت ببینین زۆر سپاست دەکەین دەستت خۆش بێ و نمونە زۆر بێ لێوان خان لێوان هیوا توانی بڵێن وەکو نووسەرێک تەواو کتێبی هەیە ئێستا وەکو نووسەرێک وەکو خوێنەرێک و خوێنکارێک سپاس دەکەین بۆ ئەم تەوەرەی بەرنامە لەگەڵمانە بووی دەچینە لای بڕگەی نیگا و دواتر دەگەڕێنەوە بۆ گفتوگۆکردن لەسەر کۆتا تەوەری بەرنامەکەمان. لە تەوەری سێمی بەرنامەکەماندا گفتوگۆ دەکەین لەسەر ئەو ڤاکسینەی کە هەریەکە لە کۆمپانیای بیۆنتیکی ئەڵمانی و فایزەری ئەمریکی کە دۆزیویانەوە دەڵێن کاریگەریەکەی 90% دەبێت کە کاریگەریەکی زۆر زۆر گەورەیە بڕ وا چاوەڕوان دەکرێت بۆ خۆی ڕێکخراوی WHO ڕاوێژکاری ڕێکخراوی تەندروستی جیهانی بریوس ئەلیۆرت گوتی ئەمە هەنگاوێکی باشە و هەنگاوێکی گەورەی زۆر ئیجابیە، WHO تا ئێستا لەگەڵ ڤاکسینەکانی کە ئەوەی کە هەن زۆر دانی پێدا نەناون، چونکە چەند ڤاکسینێکی کە هەیە ڤاکسینی کۆمپانیای نۆڤاکسی ئەمریکی، ڤاکسینی جۆنسن ئاند جۆنسن کە گەشت ئەویش گۆشتۆتە قۆناغی سێیەم پشکنینی بۆ دەکرێت و بڕیارە ڕاپۆرتەکەی لە سەرەتای ساڵی 2021 ەوە دەربچێت. ئەمە بەپێی قسەکانی سایتی CNBC ئەمریکی. ڤاکسینێکی دیکەش ڤاکسینی ئەسترازینیکایە کە پێشبینی دەکرێت دوای وەرگرتنی ڕەزامەندی کۆتایی لە کۆتای ئەمساڵە ئەویش ئامادە بێت و کۆمپانیای مۆدێرنا یەکێکی تر لەو کۆمپانیانەی کە هەوڵی پێشکەشکردنی دۆسێی ڤاکسین دەدات. ئەمانە هەموو ئەم ڤاکسینانە هەن و پێشتریش ڤاکسینە ڕووسیەکەش هەبوو کە زۆر کەس قسەی لەسەر کرد و ڕووسیا بۆ خۆی بە فەرمی گوتی لەسەر هەرچەند هاوڵاتیەکم و تەنانەت چەند وەزیرێکیشیان تاقی کردەوە و ڤاکسینەکەیان بەکارهێنا، بەڵام ئەم ڤاکسینە ئێستا زیاتر قسەی لەسەر دەکرێت، دەڵێن کاریگەریەکی گەورەی هەیە لە سەر 43538 کەس لە شەش وڵاتی جیاواز تاقی کراوەتەوە و دەڵێن دەرئەنجامی گەورەی هەبووە. قوربانیەکانی کۆرۆنا ڕۆژ لە ڕۆژ زۆرتر دەبن، ژمارەی تووشبووان ڕۆژ لە ڕۆژ زیاتر دەبن، لە جیهاندا زیاتر لە ملیۆنێک قوربانیمان هەبووە، لە هەرێمی کوردستانیش زیاتر لە 2000 قوربانیمان هەبووە کە مردوون بەهۆی کۆرۆنا و جگە لەوەی ژمارەی تووشبووەکانیش ڕۆژ ڕۆژ داتاکان زیاد دەکەن، ئەگەر ئەم ڤاکسینە بەم شێوازە بێت ئەوە هەواڵێکی دڵخۆشکەری گەورەیە، بزانین کەی دەگاتە دەستمان و ئەم ڤاکسینە تەواو یانی بابەتەکە هەمووی okay کراوە و هیچ گرفتێکمان نییە ئیتر بڵاو دەکرێتەوە بۆ گفتوگۆکردن لەسەر ئەم بابەتە میوانداری بەڕێز دکتۆر محەممەد بابەکرمان کردووە پسپۆری نەخۆشی میکرۆبە. سپاس. دکتۆر ڕۆژ باش بەخێر بێن. سپاس بۆ ئێوە. زۆر سپاس. سڵاو لە بینەرەکانتان. بژیت. دکتۆر پێشتر باسی ڤاکسین زۆر کرا و ئەوە وەکو وتم یانی ڤاکسینە ڕووسیەکە تەنانەت وەزیرەکانیشیان تاقیان کردووە و لە خۆشیان هەیە و ئەڵێن تا ئیسە هیچ side effect ێکی نەبووە زای ئەوەی زانکۆ ئۆکسفۆرد side effect ی هەبوو بەڵام ئەمانەی ڕووسیەکە تا ئێستا نەیبووە ئەوەی ڕووسیەکە بۆ بڵاو نەکراوەتەوە ئەم هەواڵە دڵخۆشکەرەی ئەمەی کۆمپانیای بیۆنتیک و فایزەر چ جیاوازێکی هەیە لەگەڵ ڤاکسینە ڕووسیەکە و ڤاکسینەکانی پێشووتر؟ بەڵێ زۆر سوپاس کاکە رەبین بۆ ئەم دیدارە. ڤاکسین دروستکردنی ڤاکسین تەبەن کارێکی ئاسان نییە کارێکی قورسە و پێویستی بە هەزاران و چەندین توێژینەوەی پێشکەوتوو هەیە و چەندین جارە بێت لە ئینساندا تاقی بکرێتەوە ئینجا بە چەند فلتەرێکی تردا بڕوات بۆ نمونە دوای ئەوەی لە ئینسان تاقی دەکرێتەوە ئینجا بێت side effect ەکانی بۆ نمونە کاریگەرە لاوەکیەکانی ئەم ڤاکسینە چییە چۆنە ئەنی ئەوە ئاسان نییە دروستکردنی ڤاکسین ئەوەی کە جەنابەت باسی دەکەی بەڵێ حالیان ئێستا لە جیهاندا زیاتر لە 100 vaccine candidate ە ینی 100 جۆر ڤاکسین ئیشی لەسەر دەکرێت لە جیهاندا کاندیدن تا ئێستا نەبوون بە ڤاکسین. یانی کاندیدن بۆی ببن بە ڤاکسین. توێژینەوەکانیان هەر خەریکن جارێ. توێژینەوەکانیان تا ئێستا خەریکن بە ڕووسیەکە تۆ بە ئەوەی زانکۆی ئۆکسفۆرد و ئەوانەی ئەمریکیەکان کە کاری لەسەر دەکەن توێژینەوەکانیان تا کەم تا زۆر هەندێکیان لەیەکەوە نزیکن ئیشەکانیان و دیارترینیان ئەوەی کە جەنابت باسی کرد ئەو کۆمپانیای ڤایزەری ئەمریکی لەگەڵ کۆمپانیای بایۆنتیکی ئەڵمانی کە بەیەکەوە ئیش دەکەن، کۆمپانیای بایۆنتیک لە بواری بایۆتەکنەلۆجی ئەوانەدا ئیش دەکات لە ئەڵمانیا، کۆمپانیای ڤایزەرەکەش کۆمپانیایەکی بواری دەرمانسازیە، هەردووکیان بەیەکەوە تەنسیقێکی زانستیان هەیە، ئێستا ئیش دەکەن لەسەر ئەو دۆزینەوەی ڤاکسینێک، دۆزینەوەی پێکوتێک بۆ دژی کۆرۆنا ڤایرەس. بۆیە هاونیشتیمانیان لە لە واقعی ئەمە ئاگادار بن کە ئەو گروپە زانستیە چیان کردووە ئەم گروپە لەسەر نزیکی 43500 حاڵەتیان وەرگرتووە یانی تاقیان کردوێتەوە پێکوتەکەیان کردویانە بە دوو بەش نیوەی لەو لەو 3500 ڤاکسینەکەیان بۆ بەکارهێناوە نیوەکەی تریان placebo ی پێدەڵێن placebo یانی چی یانی لێدانی ئاو یان لە جیات ئەوی ڤاکسینەکەی لێدا لە نیوەکەی تر ئاویان لێداوە یا با بڵێین هەر مادەیەکی تر کە ڤاکسینی تیا نەبێت. مادەکەی تیا نەبێت. ڤاکسینی ئەم گروپە ئەم دوو کۆمپانیا پێ دەڵێن mRNA vaccine، ئەو نەوعی mRNA کە یەکێکە لە ڤاکسینە پێشکەوتووە جیهانیەکان و بەپێی بەپێی هینە زانستیەکان توێژینەوە زانستە کەمترین کاریگەری دەبێت کەمترین کاریگەری لاوەکی لەسەر جەستەی مرۆڤ دروست دەکەن، جۆرەکانی ڤاکسینی DNA، جۆرەکانی ڤاکسینی mRNA و ئەو گروپە ڤاکسینەی کە هەیە. ئەمە یەک ئەمان جار چیان لێ کردووە؟ دەدرێ یان چەند جارێکە بێ لێ بدرێ؟ بەپێی ئەم ئەمەی کە ئێستا کراوە تا ئێستا نەکەوتۆتە بازاڕەوە یا با بڵێین FDA دانی پیانەناوە WHO دانی پیانەناوە بەس بۆی لای هاونیشتیمانیان وازح بێ کە ئەمە چۆن ئیشیان کردووم گروپە زانستیەی کە بۆ ئەم دوو کۆمپانیا ئیش دەکەن دەرکەوتووە بۆ ئەوانەی کە ئەو نیو لە 43500ەکە نیوەی ئەو 43500ەکە کە پێکوتەکەیان داونەتێ دەرکەوتووە کە 93 94یان لەم لەم چوار لەم لەم گروپانە کۆرۆنایان هەبووە و نەتیجەی ڤاکسینەکەش لەسەر ئەوان زۆر کاریگەر بووە تا ئێستا لە 94 یان هینیان کردو بڵێن لە توێژینەوەکە و ئێستا لە هەوڵدان بۆ ئەوەی کە بیگەێنن لانی کەم بیگەێنە سەروی 160 لە کاریگەری ئەوە تقریبا لەو لەو 94 لە 90 effect ی هەبووە effect ەکانی کاریگەری هەبووە کاریگەریەکە چۆن بووە؟ کاریگەری لاوەکی کەم بووە ڤایرۆسە بڵێن ڤاکسینەکە و قوتی کوشتنی ڤایرۆسەکەشی زۆر بە کە efficacy پێ دەوترێ، قوتی کوشتنی ڤایرۆسی کۆرۆنای زۆر بووە لە سەدا نەوەتی لەو 94 کەسە. باشە کە گەشتێتە لە 90% تر چاوەڕێی چی ئەکەن کەمە ئێستا کەمە خۆ FDA پێشووتر بڵاوی کردەوە وتی هەر ڤاکسینێکە بگاتە کاریگەری لە 50% بێ ئێمە okay پێین. ئاخر کەمە عەدەدەکان کەمە. لە 94 کەسە ژمارەی تێستەکان ژمارەی تێستەکان زۆر کەمە ئەوان خەریکن وا خەریکن توێژەرەکانیان گروپی توێژەکە بگەێنن زیاتر لە 160 اینجا ئەو کاتە چەند توێژینەوەیەکی تر چەند تاقیگرنەوەیەکی تری پێ دەکرێت دوای ئەوە توێژینەوەکان بڵاو کردووەتەوە توێژینەوەکە تا ئێستا بڵاو نەکراوەتەوە ئەمە گومانە ئەمە یەکێ لە گومانەکانە. ئەمە یەکێ لە گومانەکانە کە تا ئێستا. باشە یەکێکی دیکەش لە گومانەکان ئەڵێن بەرگری تا چەند یانی تا چەند ساڵێک هەبێ چەند ساڵ هەبێ ئەوە یەکێکی ترە لە لە خاڵەکان کە بەڕاستی WHO و FDA یش ئەم پرسیارانە دەکەن بۆ نمونە کە ڤاکسینێک دروست بوو لە جیهاندا تا چەند بڕ دەکات ڤاکسینەکە مانگێکە دووە شەش مانگە یان وەکو ڤاکسینەکانی تری بۆ نمونە پۆلیۆیە وەکو ڤاکسینەکانی بۆ نمونە ئەوەی تێتان با بڵێین گزازە وەکو ئەو ڤاکسینانەی تر کە هەیە ئایا بڕەکەی چەندە ئەوە یەکێکە لە نوقتە نێگەتیڤەکانی کە تا ئێستا نازاندرێ نوقتەیەکی تری ئەم ئەم گروپە توێژینەوەی ڤایزەر و بایۆنتیکی ئەڵمانیا تا ئێستا بڵاو نەکراوەتەوە توێژینەوەکە کە بڵاو نەکراوەتەوە بۆ نمونە من و تۆ توێژینەوەک دەکەین ئەو توێژینەوە دەبێت بە چەند فلتەرێکدا بڕوات چەند مقەومێکی دەرەکی بیبینن دانی پیانێن کە ئەو داتایانەی کە تۆ خستووتەتە ڕوو لەسەر ئەو ڤاکسینە بۆ نمونە یا ئەم گروپە خستوێتیە ڕوو ڕاست و دروستن هیچ لەکەیەکی زانستیان نییە ئینجا دوای ئەوە قەرار دەدرێت کە باشە با ئێمە زیاتر بە گەشبینیەکە بڕۆین دکتۆر ینی بابەتەکان ئێستا خەڵک زۆر گەشبینێکی گەورەی بۆ ئەم ڤاکسینە هەیە تەوەقوعەکەی کەی FDA و WHO بە فەرمی مۆڵەتی پێ بدەن و دەست کرێ بە بڵاو کردنەوەی. ئا ئەوە قورسە کاکە نابێ ئێمە گەشبین بین یانی بەڕاستی تا ئێستا من لە گەشبینی بۆ ڤاکسین وا ئاسان نییە ڕاستە داتاکانیان باشە. باشە WHO خۆی تا ئێستا هەر ڤاکسینەکانی کە هەرچی بووە وەکو ئیعلام ئەڵێن هەر بە سلبی قسەی لەسەر کردووە بەڵام ئەمەیان بە ئیجابی قسەی لەسەر کرد ئەڵێ هەواڵێکی دڵخۆشکەرە. دروستکردنی ڤاکسین جگە لە ڕووە زانستیەکەیەوە ڕووی سیاسیشی تێدەکەوێت. بۆ نمونە احتمال ئەم گروپانە ئەم دوو کۆمپانیا کۆمپانیای عیملاقی جیهانی بن تەوەرێکی تریان جگە لە تەوەرە زانستیەکەی باشە بۆ نەیان هێندە گومان بکەین دکتۆر خۆ پێشتر ئەیان وت پێش هەڵبژاردنی ئەمریکا ڕائەگەیەنرێت خۆ هەڵبژاردن تەواو بوو ئینجا ئێستا بە حسابی ئەم گروپە بێت احتمالە بۆ نمونە کە توێژینەوەکەیان بڵاو دەکەنەوە دەیان ڕەخنە و ڕەخنەکاری لێ بگیرێت ئەو ڤاکسینە بۆ نمونە هەر دوو دوو جارێ هیچ نەبووە دوو دوو هینمان هەیە دوو دوو لەکەی هینی لەسەرە بۆ نمونە ڵێت ئەوەی کە باسمان کرد مدەکەی ئەوەی بۆیە دەڵێن ئەگەر ببوورە بۆ لەبەر کات بۆ زۆرترین زانیاری بگەێنم دەڵێن مۆڵەتی پێدانی ڤاکسینێک بەلایەنی کەمەوە بەلایەنی کەمەوە سێ ساڵ تاوەکو پێ ساڵ شش ساڵی دەوێت مۆڵەتی پێ بدەین بەڵام قسە لەسەر مۆڵەتی سەتایی دەکرێت دەڵێن. پێدەچێت لە هەفتەی داهاتوو بە تایبەتی FDA ئەگەر WHO ش پێی نەیا مۆڵەتی سەرەتایی پێ بدات. ئەزانی ڕاستە با بڵێین ئەوان دۆکومێنتەکانیان تەقدیم کردو داگتاکانیان خستۆتە بەردەمی FDA ئەمریکی باشە ئایا FDA دانی پێدادەنێ یان هینیان پێدەدات خۆ لە وڵاتانی تریشدا احتیمالە چەند وڵاتێک کە ئێستا خەریکن بۆ نمونە لە وڵاتە ئەوروپیەکانی زۆر خەریکی ئەم ڤاکسینەن بەڵام تا ئێستا ئەوان نەیانخستۆتە بەردەم ئیعلام و بڵاویان نەکردۆتەوە باش نییە؟ باشە ئەمە بەڵام دکتۆر بورە هەر دکتۆر دوێنێ ئێمە لێدوانێکی دکتۆر ئەنتۆنی فاوچی سەرۆکی پەیمانگای نیشتیمانی ئەمریکی بۆ هەستیاری و نەخۆشیە گوازراوەکان بەڵێ، بەڵێ. دەڵێت هەنگاوی ڤاکسینەکە کارێکی گەورەیە پێدەچێت ئەمریکا پێش ساڵی نوێ ڤاکسینەکەی دەست بکەوێت. ئەوە تەواوە ئێمەش بۆ نمونە لەوانەیە. ئەوە دڵخۆشکەر نییە؟ بێگومان دڵخۆشکەرە. باش. بێگومان هەواڵەکان دڵخۆشکەرە ناڵێن زەڕبەی سفریکەی بەڵام من ڕووە زانستیەکەت بۆ باس دەکەم ڕووە زانستیەکەی ڤاکسین کاتێک بەکاردەهێندرێ احتیمالە ئەمە ببێتە ڤاکسینیش و بەکاریش بهێندرێ بەس مزاعەفاتەکانی دوای ئەوە من ناڵێم مۆڵەتی سەرەتایی دەڵێن مۆڵەتی سەرەتایی دەدرێ بەڵام ئایا ڤاکسینێک ڤاکسینێک بەکار دەهێندرێ بۆ وڵاتێکی پێشکەوتوو یا وڵاتێکی پێشکەوتوو وەک وڵاتێکی ئەوروپی یان لە ناو خودی ئەمریکایە ڤاکسینێک بەکار دەهێندرێ ئەگەر 100% نەتیجەکەی نەزاندرێ بێگومان بەکاری ناهێنن کەواتە ڕاستە هەواڵەکان لەسەر ڤاکسین دڵخۆشکەرن وەکو لە سەرەتای قسەکانم باسم کرد 100 کاندیدی ڤاکسین هەیە یانی لە چەندین وڵات ئیش لەسەر ڤاکسین دەکرێ باشترینیان ئەمەی ڤایزەر و بایۆنتیکی ئەڵمانیە کە باشترین نەتیجەی هەبووە و هەواڵەکە دڵخۆشکەرە هیوادارین کە توێژینەوە ئەو ئەو گروپە توێژینەوەکەی بڵاو بکاتەوە بۆ بۆ هەر بۆ زانیاری بینەرانیش بەڕاستی کە تۆ توێژینەوەیەک دەکەی یان هینێک بڵاو دەکەیەوە لەسەر داتای زانستی بڵاو دەکەیەوە، پێویستە چەند مقەومێک لە دەرەوە بیبینێت، دانی پێ دانێ کە ئەو داتایانە ڕاست و دروستە ئینجا بڵاو دەبێتەوە لە دکتۆر پرسیارێک ئێستا زۆر ئەکرێت ئەوانەی تووشبوون پێویستیان بە ڤاکسین هەیە؟ هەموو کەس پێویستی بە ڤاکسین نییە. بۆ نمونە احتیمالە گەنجێک کە هیچ نەخۆشیەکی نەبێت، گەنجێک مەبەستم لە 20 ساڵیەوە تا بۆ نمونە 60 ساڵ بەپێی ئەو ستانداردانەی کە هەیە، لە خوار 60 ساڵیەوە لەوانەیە پێویستی بە هیچ ڤاکسینێک نەبێت ئەگەر هیچ نەخۆشێکی تری لەگەڵا نەبێت. ڤاکسین بۆ کێ پێویستە؟ ئەو ڤاکسینەی کە دروست دەکرێت یا ئیشاڵە دەکەوێتە بازاڕەوە دڵمان خۆش دەکات. قسەیەکی زۆرە یانی بەداخەوە لەم هەرێمی کوردستانە قۆرخکاری زۆر هەیە. دیسان ئەمەش نەکرێتەوە بە قۆرخکاری. ئێوە وەکو پسپۆڕان کێ پێویستە یەکەمجار پێی بدرێت؟ من گەنجێکم، خاوەن سەرمایەکم، کوڕی بەرپرسێکم ئەمانە ڤاکسینم ئەوێت؟ نەخێر تۆ تۆ ڤاکسین بۆ کەسێکە کە چەندین بۆ نمونە دوو دوو گروپە دەیکەیتە دوو گروپ ئەو گروپانەی کە گەنجن بەڵام نەخۆشی تریان هەیە نەخۆشی دڵە نەخۆشی ڕەبۆیە نەخۆشی سیەکانە مزمینی سیەکانە بۆ نمونە نەخۆشی گورچیلەی هەیە یا هەر نەخۆشێکی تری هەبێ ئەو گەنجانە حەقی خۆیانە ڤاکسین وەربگرن، بەڵام گەنجێک کە هیچ نەخۆشێکی نییە و هیچ کێشەیەکی لە لە مەناعەی لەشیدا نییە، لە بەرگری لەشیدا نییە، ئەو کاتە پێویست ناکا ڤاکسینی بۆ هەڵپە بدرێت. نەکات و نەچێ پارەی پێ بات و لە نەچێ پارەی بازاڕا پێ بات هینی و لە بکەن بازاڕا گرانی بکەن و نەمێنێ و خەڵکی گران هەژار. بێت گران بێت و خەڵکی هەژار نەتوانێ وێنی بکا. دائیمەن ڤاکسین شتێکی نیشتیمانییە. وەکو با بڵێین پێکوتێکی نیشتیمانیە بێت لەسەر وەزارەتی تەندروستی هەموو وڵاتێک، لەسەر ناوەندە تەندروستیەکانی هەموو وڵاتێک پێویستە پێکوت یا ڤاکسین دابین بکەن بۆ هاونیشتیمانەکانیان. ئەو کاتە وەزارەتە تەندروستیە وڵاتەکان یا وەزارەت تەندروستی ئێمە بڕیار دەدا کێ ڤاکسین بەڵام قسە وەربگرێ لەسەر و ئەو کێش هەنگاوە وەرینەگرێت. ئەکەم، گروپی دووهەم کەسانی بەتەمەنن ئەوانەی کە نەخۆشن پێویستیان گروپی پێیە. دووەم ئەو کەسانەن کە مەناعەیان کەمە، کە خوانەخواستە بۆ نموونە شێرپەنجەیان هەیە، کە مناڵی بۆ نموونە خوار پێنج ساڵن مەناعە و ئەوانەیان کەمە، یا نەخۆشی دڵیان هەیە یا با بڵێن ڕەبۆیان هەیە یا هەر نەخۆشێکی تری موزمینیان یا شەکرەیان هەیە، ئەمانە پێویستە پێکوت وەربگرن، پێویستە ڤاکسین وەربگرن بۆ ئەوەی کە کەواتە میکرۆبەکە. کەسانی وەکو ئێمە ئەبێت دەرفەت بەین بەوان جارێ. ئەبێ دەرفەت بەوان بدرێ نەچین بێگومان. هەڵپە بەین و پەلاماری کەین و بکرێ ئەمەش کرێ بە واستە ئەمە و واستەکاری و بە پارە و بە چی نەخێر و بە هیچ ئەمانە شێوەیەک هەوڵی پێ بکرێ گەنجێک بەین. پێویست ناکات تۆ ئەگەر ئەگەر سەیری داتاکانی داتاکان بکەیت کە کە بڵاو کراتەوە نزیکی تا ئەمڕۆ وا بەرەو 52 ملیۆن ئەڕوات 52 ملیۆن و کەسرێک با بڵێین 52 نزیکی خەڵک توش بووە لە جیهاندا. باشە دکتۆر ئەوە لەو بە. 52 حەزەکەم ئەم پەیامە بگەیەنم بەڵێ. لەو 52 ملیۆنە. نزیکی 36 ملیۆن بەرەو ژووری چاک بۆتەوە. تۆ سەیرکە نزیکی ڕێژەی مردن بە کۆرۆنا تا ئێستاش 3% تێپەڕی نەکردووە لە جیهاندا. بەس لە لای خۆمان لە سلێمانی وەزانم 3.8. 3.5 بۆ 3.6 ئەڕوات. باشە دکتۆر ئەوانەی کە بە ڕوونی ئەوانەی کە توش بوون پێویستیان بە ڤاکسین هەیە؟ ئەوانەی کە توش بوون خۆی ڤاکسین بۆ ئەوەیە توش بوون و چاک بوونەتەوە ئێستا. ئەوەی کە توش بووە و چاک بۆتەوە مەناعەی فەحسێک هەیە فەحسی مەناعەی پێ دەوترێ بە IgG و IgM ەکە IgM ەکەی نابێ هەبێت کە هەیبە یەعنی هەیەتی میکرۆب لە جسمیا IgM ی ئەگەر IgG ەکەی بەرز بوو پێویست ناکات پێویست ناکات پێکوتی لێ بدرێ لەبەرەی مەناعەی خۆی پێویستی بەو پشکنینە هەیە. پێویستی بە پشکنین هەیە تۆ ئەی چۆن ئەزانی بۆ نمونە من مەناعەم هەیە یا تۆ مەناعەت هەیە باشە خۆ ئەگەر کەسێک چاک بووبێتەوە ئەگەر مەناعەی نەبووبێت چۆن چاک ئەبێتەوە؟ شەرت نییە هەیە چاکیش بۆتەوە بەس مەناعەکەی کەمە مەناعەکەی هی ئەوە نییە بۆ یانی ئەگەری توشبوونەوەی هەیە ئەو کەسە. ئەگەری توشبوونەوەی جارێکی تر ئەبێت ئەگەر مەناعەی بە متەکاملی دروست نەبووبێت. یانی پشکنینی IgG و IgM ەکە بکات ئەوە بڕیار ئەیا کە توش ئەبێت یا توش نابێت و پێویستی بە ڤاکسین هەیە. دوای ئەوە بڕیار ئەدرێ پێویستی بە ڤاکسین هەیە یان بۆ نموونە خۆی بپارێزێ زیاتر بۆی جارێکی تر تووشی کۆرۆنا نەبێتەوە. هەرچەند تووشبوونەوە بە کۆرۆنا لە جیهانا ڕێژەیەکی کەمە بەڵام ناڵێین کە توش نابێتەوە، کەسێک گرتی توش ئەبێتەوە نابێ بوترێ کە توش نابێتەوە، بەڵام ڕێژەکەی ڕێژەیەکی زۆر کەمە لە جیهاندا. بۆیە ڤاکسین دوای ئەو فەحسە کە کردت ئایجی جیەکەی بەرز بوو ئەو کاتە پێویست بە ڤاکسین ناکا ئەوانەی کە توش بوون و چاک بوونەتەوە. ئینجا ڤاکسین بۆ کێ دەکرێت؟ ڤاکسین بۆ ئەوانە ناکرێت کە توش بوون، بۆ ئەو خەڵکانە دەکرێت، بۆ ئەو هاونیشتیمانیانە دەکرێت کە توش نەبوون، بۆ ئەوەی توش نەبن. ڤاکسین بۆ ئەوەیە. ئەخر ئەوانەی گروپی ئەوانەیشی کە توش بوون احتیمالی هەیە جاری کە توش ببنەوە. ئەوانەی کە توش بوون و نەخۆشی خراپیان هەیە با بڵێین ئەو نەخۆشیانەی کە پێشتر باسمان کرد ئەوانە باشترە ڤاکسین وەربگرنەوە جارێکی تر و جگە لەم ڤاکسینەش بەس ئەگەر گەنجێک بۆ نمونە توش بووبێت و چاک بووبێتەوە ئەوە هەر پێویستی پێی نییە. ئەگەر مەناعەکەی بەرز بووبێ پێویست نابێ و ئەگەر گەنجەکە مەناعەشی کەم نەبووبێ جارێکی تریش توش بووبێتەوە پێویستی پێ نییە. ناڵێم نابێ بیکات ئەڵێم پێویستی پێ نیە ئەگەر دەرفەت بڕەخسێنی بۆ ئەوانەی کە پێویستە بۆ هینی تر چونکە کێ ئەڵێ بە پێنج ساڵی تر ڤاکسین ئەگاتە باشە ئەرکی وەزارەتی تەندروستی حکومەتی هەرێمی کوردستان وەزارەتی تەندروستی عێراق چیە بۆ ئەوەی ئێستا ئەڵێن وڵاتانی خلیجی نۆبەیان گرتووە و پارەیەکی گەورەیان خەواندووە و ئەمریکا بۆ خۆی بەزام دو ملیار دۆلارە شتێکی وای خەواندو ئەمانە ئەی ئەرکی وەزارەتەکانی خۆمان چیە؟ بەڵێ وەزارەتەکانی ئێمە وەزارەتی عێراقی و هەرێمی کوردستانیش بەڕاستی پێویستە لەسەریان کە ئەوانیش هەنگاو بنێن بۆ ئەوە بودجەی بۆ دابین بکرێ بودجەیەکی تایبەتمەند لانی کەم ئەگەر وەکو ئەمریکیەکان و ئەوروپیەکان و خەلیجیەکانیش بودجەی پێویستمان نەبێ ڕێژەیەکی کەم لەو ڤاکسینە بکڕدرێ ئەگەر پارەش نییە داوا لە WHO بکرێت چونکە WHO fund ی نێودەوڵەتی هەیە، پارەی نێودەوڵەتی پەیدا دەکات، WHO لانی کەم ڕێژەیەکمان بۆ دابین بکات بە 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 هاوکاری، یانی ئەبێ ئیشی تیا بکرێت ئەو ڤاکسینە، بەڵام جارێ وەکو وتم ڕاستە هەواڵەکان دڵخۆشکەرن، بەڵام جارێ نازاندرێ ئایا لە کۆتایی ئەمساڵە ڤاکسین یا لە مانگی پێنج یا مانگی چواری 2021 ئەو ڤاکسینەی ئەم دوو ئەم دوو کۆمپانیا زەبەلاحە دەکەوێتە بازاڕەوە یان نا؟ تا ئێستا ئەوە نازاندرێ، ئیحتیمالیشە پێش هەر لە سەرەتای ساڵی 2000 یان لە مانگی دوو یا لە مانگی یەکیش ڤاکسینەکە FDA okay بداتێ و ڤاکسینەکە بکەوێتە بازاڕەوە، بەڵام من وەکو پسپۆڕێک تۆزێک گەشبینانەتر قسە بکەم. ڕاوێژکاری ڕێکخراوی تەندروستی جیهانی بریۆس ئەیلۆرد گوتی هەنگاوی باشیان ناوە، مەبەستی ئەو دوو کۆمپانیایە، تا مانگی ئازاری ساڵی داهاتوو ڤاکسینەکە بەسەر ئەوانەدا دابەش دەکرێت کە پێویستیانە. ئا جا ئەوە قسەیە دەزانی چی ئەڵێ قسە هەزار و دوانی بەکارە کوردەواری خۆمان بەڵام واقع بەس نا WHO لەو کاتەی هەیە یانی دکتۆر لەو کاتەوەی کە ئەم بابەتی کۆرۆنا هەیە WHO من هەستەکەم یانی بە تەوازنانە ئیشی کردووە نەهاتووە بابەتێکی دڵخۆشکەرە با بە خەڵک بە بەلاش ئەمەش ئەگەر background ێکی زانستی نەبێ ڕاوێژکارێکی ڕێکخراوێکی هێندە گەورە ناتوانێت بە بۆ شێوە قسە بکات. من لە ئەلبێرت هەر ئیمێڵم بۆ ئەلبێرت کرد ئەلبێرت بەرپرسی کۆمپانیای ڤایزەرە ئیمێڵم بۆ کرد وەڵام ژیاومەتەوە وتم ئەم ڤاکسینە من واقعەکەت پێ دەڵێم واقع علمیەکەم واقعی دەمی خۆیان واقع قسەی ئەلامت پێ ناڵێم قسەی ئەلام شتێکە و واقع زانستیەکە شتێکی ترە بۆی خەڵک لێ سا دڵخۆش نەبێ بڵێ ڤاکسین هەیە و ئیتر ماسک ناکەین و خۆمان ناپارێزین ئەزانی مەسەلەکە چیە مەسەلەکە ئەوەیە بێمە خەڵکی خۆمان تا ئێستاش لە هەرێمی کوردستاندا باشترین ڤاکسین بۆ هەرێمی کوردستان ماسکە. ماسک و دەمامک کردن تا ئێستا. یانی خەڵکی ئێمە دڵخۆش نەبێ یانی دڵیان خۆش نەکەین وەڵا مانگی سێ ڤاکسینەکە هەر دێ دە ئەڵە با توش بم نا ئەوە نا جارێ لە قۆناغی خۆپارێزیین و جگە لەوە شەپۆلی دووهەمیش لەبەردەمایە. ئیمێڵەکە چۆن وەڵامی دامەوە ئەلبێرت وتی تا ئێستا under processing ە توێژینەوەکەمان بڵاو نەکردۆتەوە و تا ئێستا ئەبێت ئەو داتایانەی ئێمە گروپێکی خاریجی کۆمپانیاکانی خۆمان تەقیمی بکات گروپێکی خارجی کۆمپانیاکانی خۆیان تەقیمی بکا نەک کۆمپانیاکانی خۆیان گروپە زانستیەکەی خۆیان. چونکە ئەمە گروپی زانستی خۆم تۆ من تۆ دوو کۆمپانیامان هەیە گروپە زانستەکەی ئێمە تەقیمی ئیشەکانی ئێمە بکات احتیمالە بڵێ positive ە تەواو بەڵام گوبر گروپێکی دەرەکی ئەبێت تەقیمی ئەو ئەو ڤاکسینە بکات ئەگەر گروپە دەرەکیەکە بۆ نمونە لەوانەیە باحسێک لە سویدەوە باحسێک لە ئەمریکاوە باحسێک لە بەڕازیلەوە لیژنەیەک دروست کەن و ئەم ئەم داتایانە تەقیم بکەن ئەگەر ئەوان نەتیجەیان دا وتیان داتاکانتان okay ە و هیچ کێشەیەکی نییە ئەو کاتە راپۆر دەدرێتە WHO راپۆر دەدرێتە FDA ئەمریکی ئەو کاتە دانی پێدادەندرێ کەواتە بۆ ئێستا تا ئێستا بۆ هەرێمی کوردستان و بۆ عێراقیش ئەمە کەی ئیمێڵت بۆت کردووە دکتۆر؟ تقریبا دوو ڕۆژ لەمەو پێش دوای ئەوەی کەو مقۆ مقۆیە و بەڕاستی من دڵی خۆش کردم زۆر وتم ئەگەر ڤاکسین بەم زوانە بێتە کایەوە ئەتر ئەم contact ەتان هەیە بەردەوام contact من کە بزانم شتێکی هین هەیە یەکسەر یا بە دوای توێژینەوە contact تان لەگەڵ پزیشکانی بێگومان contact تان لەگەڵ پزیشکانی جیهانیا هەیە بێگومان ئەیکەین contact ئێستا من پرۆفیسۆر کارلۆ فێدریکۆ پێرنۆ کە یەکێک بوو هەر پرۆفیسۆری خۆم بووە یەکێکە لە virologist ە جیهانیە یا با بڵێین ئەوروپیە بەتواناکان بەردەوام ئەگەر مانگی دووجار قسە نەکەین مانگی جارێ قسە ئەکەین ڕاو بۆچوونی خۆمانی نەکەین هەمان ئەو قسانەی من ئەکا ئەویش. لە پرۆتۆکۆڵە جیهانیەکان بەکارهێنن لێرە؟ چ شتێ لە پرۆتۆکۆڵە جیهانیەکان؟ لە بابەتی چارەسەرکردن و هەنگاوناوەکان بۆ بەرگرتن لە کۆرۆنا. هەنگاوی بڵێین چارەسەرکردن ئەبێ بە پرۆتۆکۆڵە جیهانیەکانی WHO ئەڕوا وە لە هەموو عالەمدا وایە. نەکە لای ئێمە هەرێمی کوردستان. بەس پرسیارێک دروست بووە بۆ ڕێژەی مردن لە سلێمانی ئەونە زۆرە کە ڕێژەی مردن لە سلێمانی بۆ زۆرە بەڕاستی پرسیارێکی پرسیارێکی زۆر زۆر جوانت کرد ڕێژەی مردن لە سلێمانی زۆرە لەبەرەوەی ئەوانەی کە ئەمر شەرت نیە هەموویان کورد بن ئێرانی لەوانەیە تیابێ سووری تیابێ بەغایی تیابێت هەمووی ناو خەڵکی سلێمانی نیە. ڕاست ئەڵێن خەڵکی دیکە چارەسەرەکرێ لە سلێمانی؟ ئەی بێگومان بێگومان ئەو داتانەی سلێمانیش کە بڵاویەکاتەوە هەمووی بۆ شوێن بۆ هاوڵاتی خۆمان نەماوە بۆ ئەچن سووری و ئێرانی عیلاجەکەن؟ ئاخ جا هاونیشتیمانی خۆ تۆ کەسێک کە هات لە ڕووی human right ەوە لە ڕووی مافی مرۆڤەوە. ئاوارە و پەنابەرەکان نیە ببورە مەبەستم ئەوەیە کە کەسێک دەنگۆیەک هەبوو لە ڕۆژهەڵات کە تووشە بێ یان لە ئێران تووشە بێت دێ بۆ سلێمانی. ئەزانی چی تەندروستی فەرق ناکا لە بەینی ڕەش و سپیا. لە بەینی ئێرانی و کوردا، لە بەینی عێراقی و سووریا. زانی تەندروستی یعنی تەندروستی بۆ چییە؟ بۆ ئینسان دروست کراوە. ئینسانەکە ئەگەر عەجەم بێ فارس بێ تورک بێ عەرەب بێ فەرق ناکا. هەر ئەو دەرگایە مەبەستم ئەو دەرگایە واڵا نەکرێ کە لە دەرەوە تۆ نەخۆشت بۆ بێنن تۆ توانای خۆی باش نییە باش نییە بەڵام بەڵام ئەگەر پێویستی پێ بوو کەسێک پێویستی بە تەندروستی تۆ بوو کەسێک نا بێگومان لە ڕووی مرۆڤایەتیەکەی لە ڕووی مرۆڤایەتی بێ هاوکاریکەی بێگومان بێگومان ئەو داتانەی کە لە سلێمانی بڵاوکردن داتای ڕاست و دروستن بەڵام شەرتیش نییە وان خەڵکی ناو سلێمانی بن خەڵکی شارەکانی تریشن اینجا سنووری محافظەی سلێمانی گەورەیە گەورەیە زۆر گەورەیە بۆیە داتاکان مردنەکان لەو شێوەیە گەرنا دکتۆرە بەڕێزەکانمان عیلاجی زۆر باش دەکەن بۆ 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 خزمەتگوزاریەکی تەندروستی باش پێشکێش بە نەخۆشانی کۆرۆنا دەکرێت. زۆر سپاس دکتۆر محمد بابەکر پسپۆری نەخۆشی میکرۆب لە نێونشیانان میکرۆب ڤایرۆسیش هەیە سپاس دەکەین سپاس بۆ زانیاریەکانتان بێگومان یانی گەورەترین خۆپارێزی ئەوەی کە دکتۆریش دووپاتی کردەوە ئێستا تاوەکو ڤاکسینەکە کە ئەگاتە دەستمان بۆ ئەوەی کە بە خۆشەویستانمان بدرێت بۆ ئێمە پێویستمان نیە بۆ کەسانی گەنج وەکۆی دکتۆر باسی کرد با نەکرێ بە هەڵپە و قۆرخکاری ئەم بابەتەش، باشترین خۆپارێزی جێبەجێکردنی ڕێمایەکان و بەکارهێنانی ماسکە، ئێستا من نێوانمان زۆرە بۆیە ماسکمان بەکارنەهێناوە، سپاستان ئەکەم کە تۆ تاوەکو ئێستا بینەرمان بوون، سپاس بۆ هاوکارانم بڕگە و بابەتەکانی بەرنامەی ئەمڕۆمان پێشکەش کردن، تا سبەینێ سەعات 8:30 خواتان لەگەڵ.